خۆشەویستان جارێکی تریش هاتمەوە خزمەتتان و ئەمشەویش کۆمەڵێ قسەو باسمان ئەبێ و ئەگەر شەڕیشی تیابێ و توڕەیی تیابێ بە نۆرماڵی وەری بگرن، چونکە ئیتر ئێمە لێرە کە قسەو باسەکەین کە نەوعێک لە کێبەرکێ لە سەراع و کێشمەکێشم هەیە. هەمیشە بە درێژایی مێژوو چۆن تاریکایی هەبوو، ڕووناکایی هەبووە و هەمیشە لە کێشمەکێشما هەبوون، ئەمیان جێگەی یاوە بەو، ئەویان جێگەی داوە بەو، هەروایش بە درێژایی ئەم مێژووە تا ئێستا هێناویانە. وەک چۆن هەمیشە لە بەینی چاکە و لە بەینی خراپە کێشمەکێشم هەیە، لە بەینی ڕاستگۆی و لە بەینی درۆ کێشمەکێشم هەیە، لە بەینی لێبوردەیی و پێچەوانەکەیا دیسان ئەمە هەیە، بۆیە ئەم سەڕاعانە بە درێژایی مێژوو لەو کاتەوە کە بەشەر دەرکەوتووە ئەمانە هەر بوونیان هەبووە و هەروا ئەیشمێنێ و پێیشم وا نییە ئەمە هەروا بە ئاسانی کۆتایی پێ بێ و دنیای یەک بۆن و یەک ڕەنگ و یەک دەنگ هەرگیز نایەتە دی و لەگەڵ ماهیەتی مرۆڤایەتیشا نایەتەوە. بۆیە هەمیشە ئەو جیاوازیانە وا ئەکا کە شەڕەکان ئەخوڵقێنێ، ڕاز و نیازەکان ئەخوڵقێنێ، گلەییەکان ئەخوڵقێنێ و وەکو وەیش بینین کە لەو ڕۆژەوە ئینسان و گیانلەبەرەکان لەسەر ئەم زەویە دروست بووە هەروا بەردەوامە لەم بەیەکدادانەیا. بۆیە ئەوەی ئێمە لەم مەجالە ئەیکەین دڵاری و عەشقێنە نییە، بەڵکو مەسەلەی سڕاع و کێشمەکێشمی سیاسییە، ئەدەبییە، هونەرییە، کۆمەڵایەتییە، ئابوورییە، هەموو ئەو شتانەیە. هەمووتان بەخێر بێن سەرچاوی من هاتن، هیوادارم کە بتوانم ئەمشەویش کۆمەڵێ قسەو باس بکەین. ئازیزان ئەمەوێ ڕاستەو ڕاست ئەوەتان پێ بڵێم، دەرچوون لە چوارچێوەی، لانیکەم ئەمڕۆ، دەرچوون لە چوارچێوەی سیاسەت و ستراتیژیەتی ئەمریکا کە لە دوای شەڕی خلیجەوە، واتە لە دوای ڕووخاندنی بەعسەوە، لە دوای ئەوەی کە شەڕی ئێران و عێراق لە 988 تەواو دەبێ و لە نەوەدا حیزبی بەعس پەلاماری کوێت ئەدا، لەو کاتەوە حکوومەتی ئەمریکا و هاوپەیمانەکانی هاتۆتە ئەو ناوچەیەوە. بە ڕای من نەک هەر سەرکەوتوو نابێ، بەڵکو جۆرێکە لە دۆڕان و لە شکست خواردن. لە هەر چوارپارچەی کوردستانیشا ڕام وایە کە لەم قۆناغە مێژوویەی لە دوای ساڵی 92 تاوەکو ئێستا و تا ئەم چرکەساتەیش سیاسییەکانی کوردستان یا حیزبەکانی کوردستان ناتوانن لەو چوارچێوە و لەو ستراتیژیە دەرچن کە ئەمریکا دایڕشتووە. هەر لایەنێکیش لەمە دەرچێ بە تەسەوری من تڕۆکرێ یا بە تەواوەتی لاوازەبێ یان لە کۆتاییا ناتوانێ گرەوەکە بەرێتەوە و ناتوانێ ئەوەی کە ئەو ئەیەوێ بە دەستی بهێنێ. ئەزیزان ئەگەر سەیری پەیەدە بکەین مێژووی کوردستانی ڕۆژئاوا لەگەڵ مێژووی کوردستانی باشوورا زۆر زۆر جیاوازی هەیە لە هەموو مەجالەکانا. ئێمە لە کوردستانی باشوورا بە درێژایی دروستبوونی عێراق خاوەنی زمانی خۆمان بووین بە ڕەسمی، خاوەنی ئەدەبیات، هونەر، دەیان گۆڤار، ڕۆژنامە، فڵان فڵان، ئەحزاب، هەموو ئەمانە لە ماوەی ئەم سەد ساڵە ئێمە بەم جۆرە هێناومانە. بەڵام ئەگەر سەیری پەیەدە بگەین لە ڕۆژئاوا، لە سووریا، بزانین چەندە یاریەکانی زانایانەیە و ئەقڵمەندانانەیە و چۆن ئەتوانێ تەعامول بکا لە ناو ئەو هاوکێشە سیاسیانەی کە لە ناوچەکە مەوجودیەتی هەیە لە بەرامبەر سیاسەتی ڕوسیا، ئەمریکا و و چۆن پەیوەندیە سیاسی و ئابوریەکانی لە سەر ئەساسی دیبلۆماسیەتێکی واقعی دوولایەنە واتە بە قازانجی هەردوولا بنیاد ناوە. نە نۆکەرایەتی بۆ ڕووسیاکە، نە بۆ ئەمریکایەکە، نە بۆ هیچ لایەنێکەکە. ئەو زیرەکانە چونکە ئاوا سیاسەتی کردووە بەرەو سەرەوە ئەڕوا و ڕۆژ بە ڕۆژ توانیوێتی هەم سەرنجی دنیا بۆ خۆی ڕابکێشێ، سۆزی دنیا ڕابکێشێ و هەم سیاسەتی ئەمریکا و ڕووسیایش بکاتە خۆی و وایان لێ بکا کە پشتیوانیان لێ بکا. بە تایبەت لە مەسەلەی ژنا ئەگەر ئێمە دیقەتمان دابێ هیچ حەرەکەتێک لانیکەم لە دوای شۆڕشی ئۆکتۆبەرەوە نەیتوانیوە ژن بەو جۆرە بهێنێتە مەیدان. حەتتا کۆمەڵەی زەحمەتکێشانی ئێران کە لە ساڵی 79 دوای ئەوەی کە شۆڕش لە ئێرانا کرا جمهوری ئیسلامی هات و شا ڕووخا نەیتوانیوە کە ژنانی هێنایە مەیدان، چەکی یایە دەستیان، بوون بە پێشمەرگە، بەڵام نەیتوانی وەکو ڕۆژئاوای کوردستان کە لە پشتیەوە ئەقڵ و تەسەور و جیهانبینی عەبدوڵا ئۆجەلان ڕاوەستاوە، نەیانتوانیوە ئاوا ژن بهێننە مەیدان. کە ئەتوانم بڵێم من لە زۆر کەسم بیستووە لە خەڵکانی ئەوروپا ئاواتیان ئەوە بووە ئەگەر جارێکی تر ئەگەر مردن و جارێکی تر زیندوو ببنەوە حەز ئەکەن لە کوبانێ لە دایک ببنەوە چونکە پەیەدە توانی بەو ئەقڵەوە ژنان بهێنێتە مەیدان و ژنان بکا بەو بوونەوەرە ئینسانییە کە بە مانای کەلیمە دیفاع دەکا شان بە شانی پیاو و بۆ عەدالەت تێئەکۆشێ و ئەیەوێ لەگەڵ پیاوانا وەکوو جنسی ئینسان ڕۆژگار سەرف کا و تێکۆشان و خەبات درێژە پێ بدا. بەڵام لە باشووری کوردستانا چونکە حیزبی خێڵەکی، بنەماڵەیی، کۆنەپەرست، دواکەوتوو، جەلاد، خائین بە درێژایی سەت ساڵی ڕابردوو هەبووە، وەکو دەبینی ژن تەنها خەریکی سڕینی سفرەی ماڵی مەسئولە دزو جەردەو نەخوێنەوارو گەمژەکانی کوردستانی باشوورە. بزانە چەنە فەرقیان هەیە، ئەوان بەرەو کوێ ڕۆشتوون لە کوردستانی باشوورا بەرەو کوێ دەڕۆین. ئەگەر ئێمە سەیری باشوور کەین مێژووی پارتی و یەکێتی جۆرێکی تر لەمەمان پێ ئەڵێ. ئەمانە زیاتر وابەستە و برا بچووک و نۆکەرن هەم بۆ دەوڵەتە گەورەکان و هەم بۆ دەوڵەتە بچووکەکانی ناوچەکە. لە ئێرانی شا و ساواکەوە بیگرە تا ئێرانی ئێستا و ئیتڵاعات و ئاغای قاسمی سڵێمانی، لە تورکیا و بەغای کۆن و ئێستاوە بیگرە، ئەمانە هەمیشە نۆکەر سیفەت بوون و هەمیشە کۆیلە و دەسەنەوخوار و زەلیل بوون. ئەمە ئیتر سیاسەت کردن نییە، بەڵکو جۆرێکە لە جاشایەتی و نان خواردن بە نرخی ڕۆژ. بۆیە لە سەت ساڵی ڕابردووا ئێمە ناتوانین لەبارەی زانستییەوە ئەوە بسەلمێنین کە ئێمە بەڕاستی خاوەنی حیزبین بە مانا حیزبییە ئەقڵانییەکەی و ئێمە خاوەنی فکری نەتەوەیین بە مانا نەتەوەییەکەین و ئێمە خاوەنی فکری سیاسین بە مانا زانستییەکەی. بەڵکو هیچ هەموو ئەمانە لە کۆمەڵگای باشوورا بە فکرەوە هەموو ئەمانە غائیبن و ئەوەی هەیە ئەقڵی خێڵەکی و نۆکەرایەتی و درۆ و دەلەسە و کۆمەڵێ خەڵکی نەخوێنەوار و ناحاڵی و پوڵخۆر و پارەخۆر و ئەوانە لە کوردستانا بوون و هەبن. ئەوەیشتان بیر نەچێ یەکێتی و پارتی لە شاخا پاک نەبوون هەتا لە نەوەویەکا بێنەوە کوردستان و چەپەڵ و پیس بن بەڵکو ئەوانە کرۆکیان خائین بووە کرۆکیان پیس بووە کرۆکیان دز و جەردە بووە. لە شاخیشا تەنها خەریکی یەکتر کوشتن بوون، بەڵام وەکو شار پۆلە سەیارە و ڤێللا و پۆلە کچ و پۆلە ژن و ئەمانە نەبوو هەتاوەکو دابنیشن ماهیەتی چەپەڵ و پیسی ئەمانە بۆ کۆمەڵگای کوردی دەرکەوێ. ئەبێ هەموومان ئەو ڕاستیە بزانین کە ئەمریکا پشتیوانی ئەکا لە ڕۆژئاوای کوردستان و لە پەیەدە. غەیرە موباشریش ئەتوانم بڵێم هاتۆتە پای ئەوەی کە لەگەڵ پەکەکەیشا نێوانێکی باشی ببێ. ئەوەتا لەم ڕۆژانەیا داوای لە پەکەکە کردووە کە ناوی خۆی بگۆڕرێ بۆ ئەوەی کە بتوانێ باشتر تەعامولی لەگەڵا بکا. هەرچەندە من بۆ خۆم پێم وایە کە پەکەکە ئەو کارە ناکا و پێم وایە ناوی خۆی ناگۆڕێ، بەڵام ئەو داواکارییە نیشانەی تێگەیشتنێکی باشترە یان تازەترە لە پەکەکە وەک هێزێکی شۆڕشگێڕ، وەک هێزێکی تێکۆشەر، وەک هێزێکی دیموکرات بۆ لابردنی زوڵمی قەومی لەسەر خەڵکی کوردستان و حەتتا لەسەر گەلانی ناوچەکە و لەسەر نەتەوەکانی ناوچەکە کارەکا. ئازیزان وەکو جاری پێشوو بۆ ئێوەم باس کرد ئەمریکا زائید ئیسرائیل ئەم قسەی من بە نەزەری ئیعتیبار وەربگرن بە تایبەت زۆربەی زۆری لایەنەکانی باشووری کوردستان باشووری کوردستان ئەمریکا ئیسرائیل هەروا ڕازی نابن عێراق ئاوا لەلایەن ئێرانەوە داگیر بکرێت. ڕازی نابن لە تارانەوە هیلالی شیعی درێژکرێتەوە بۆ بەغا و بۆ موسڵ و لەوێشەوە بۆ سوریا و هەتا ئەگاتە لوبنانی بن دەستی ئیسرائیل. ئەمە قابیلی قبوڵ نییە. هەر بەو مانایە ئەمریکا و هاوپەیمانەکانی ڕازی نابن بەوەی کە حەشدی شەعبی کە ئەتوانم بڵێم هەمان مەفهوم یا هەمان مامە هەمان با بڵێین هەمان ماهیەتی داعشی هەیە بەڵام داعشی سوننە مەزهەب حەشدی شیعە مەزهەب بەڵام لە کرۆکا. هەردووکیان دوو هێزی خراپن و دوو هێزی جەلادن و دوو هێزن کە فڕیان بەسەر ئینسانیەت و و بەسەر بەیەکەوە ژیان و ئەمانەوە نییە، هەردووکی هەر ئەیهاڕێ، هەر ئەیکوژێ، هەر وێرانیەکا. واتە دوو هێزی چەکداری خوێنخۆری چاوسووری ئینسانکوژ و خراپەکارن کە لە عێراقا بوون بوون و ئێستایش هین هەیە، ئێستایش حەشدی شەعبی هەیە. بۆیە دەبێ دەستی ئێران لە عێراق، لە سووریا، لە لوبنان، لە ئەفغانستان، لە جیهانی عەرەبی بە تەواوی مانا ئەبێ ئەم دەستە بکێشێتەوە. و بۆ ئەمە بەرەی سوننەیش پێی خۆشە کە سعودیەی تیایە، قەتەری تیایە، ئیماراتی تیایە، تورکیای تیایە، هەموو بەرەی سوننە هەتا ئەردەنیش ئەمانە پێیان خۆشە. خۆشەویستان لانیکەم دوانزە ساڵ بەر لە ئێسا وتومە دەنگەکەم لە یوتوب ماوە کە ئەبێ لەم هاوکێشەیەیا کە ئەمریکا هاوپەیمانەکانی بە بۆنەی شەڕی خلیجەوە هاتونەتە ناوچەکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە ئەتوانم بڵێم هەموو ئەمانە هەڵئەوەشێنرێتەوە یان لانیکەمی چەندین وڵات هەڵئەوەشێنرێتەوە و سەر لە نوێ بنیات ئەنرێتەوە، لەم بنیاتنانەوەیا ئەبێ گەلی کورد و نەتەوە بندەستەکان ببن بە خاوەنی کیانی خۆیان و ئەبێ ڕزگار ببن. و ئەبێ ببن بە دەوڵەت. بەحسەکە لەسەر دەوڵەتی نەتەوە نییە، بەڵکو لەسەر دەوڵەتی کۆمەڵێ بەشەرە، جا ناوی کوردە، ناوی تورکمانە، ناوی ئەرمەنە، ناوی ئاش ئا چی چییە، ئەمە بەجێی خۆی، بەڵام گەلی کورد لەم هاوکێشەیەیا ئەبێ بە مافەکانی خۆی بگات. ئەبێ هەموومان لەوە تێبگەین کە جەلالیەت و مەلاییەت یان ئەو دەم و چاوانەی کە 27 ساڵە لە باشووری کوردستانا هەن ئیتر ئەوانە کۆتاییان پێ هاتووە. ئەمریکا هاوپەیمانەکانی بە شوێن ڕوخساری تازە، ئەقڵی تازە، بیروبۆچوونی تازە ئەگەڕێن. حەتتا ئەوە لە بێ بەدیلیایە کە ئێسا نێچیرەڤان بازانیان قبوڵە، چونکە نێچیرەڤان بازانی لەگەڵ بنەماڵەی بازانیا یان لەگەڵ مەسرور و مەنسورا نەوعێ لە سراع و کێشمەکێشمی هەیە. بەڵام ئەمە هەتاوەکو هەڵبژاردنەکانی ئایندە ئەمەیش ئەخوا. لە هەڵبژاردنەکانا ئەبێ جارێکی تر کۆمەڵێ خەڵکیکە سەردەربێنێ کە بەشێک نەبوون لەو ئەقڵیەتەی شاخ و بەشێک نەبوون لەو دەموچاوانەی کە 27 ساڵە کۆمەڵگای ئێمە کۆمەڵگای ئێمەیان بە ناوی حوکمڕانیەوە تاڵان کردووە و وێرانیان کردووە. بۆیە ئەبێ ئێمەومانان خۆمان ئامادەکەین بۆ شەش حەو مانگی تر لە هەڵبژاردنەکانا خەڵکی کوردستان دەنگ بدەن بە کۆمەڵێک خەڵک کۆمەڵێ دەموچاوی تازە هەتا بتوانن کە ئەقڵیەتی جەلالی و مەلایی کە 27 ساڵە جگە لە فەشەل جگە لە دۆڕان هیچیان بەرهەم نەهێناوە ئەو ئەقڵە تێبپەڕێنن و کۆمەڵێ دەموچاوی تازە، ئەقڵی تازە، بیری تازە لە هەرێمی کوردستانا ببن بە حاکم و ببن بە دەسەڵاتدار و بتوانن گەلەکەمان بەرەو پێشەوە ببەن. ئەزیزان ببینن کورد پەیەدە کوردانی ڕۆژئاوا ڕەقەی پاکردەوە. ئەو ڕۆڵەی کە پەیەدە و کوردانی ڕۆژئاوا بینیویانە بۆ لەناوبردنی ترۆر بە مانای کەلیمە کە لە حەشدیش کە لە کە لە داعشا خۆ لاسابێتەوە ئەتوانم بڵێم هیچ هێزێک نەیتوانیوە وەکو ئەمانە بەرامبەر بەم دنیا ڕەشە بەم دنیا ترۆرە ڕابوەستێت. بۆیە وەختی ڕەقە پاک ئەکاتەوە کەچی ئێران و سوریا ئەیانەوێ پەلاماری بدەن پەلاماری ڕەقە بدەن پەلاماری پەیەدەو ئەمانە بدەین بدەن ئەمەیش هەر بە تەنها دژی کورد نییە ئەم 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 تەسەورەی کە ئێران و ئەمانە هەیانە دژی پەیەدە و دژی داگیر هەوڵدان بۆ داگیرکردنی ڕەقە و ئەمانە بەڵکو دژی سیاسەتی ئەمریکایشە لە ناوچەکەیە. بۆ شارەزاییتان تورکیایش لەم هاوکێشەیا ڕۆڵی هەیە، ئەوەتا لە چەندین جێگاوە هەوڵی داوە کە عەفرین و چەندین شوێنی تریشی خستۆتە نێو ئابڵوقەی خۆیەوە و ئەیەوێ ڕۆژ بە ڕۆژ ئەو ئابڵوقانە تەسک کاتەوە بۆ ئەوەی کە هێرشیان بکاتە سەر. ئەگەر زاهیرەن سەیری مەوزوعەکان کەین هەموو کەسێ حەتتا ئەگەر ئەلفوبای سیاسیش نەزانێ بۆی ڕوونە کە ئێران زائید بەغدا زائید تورکیا زائید سوریا لانیکەم بەرامبەر بە قەزیەی کوردی ئەمانە یەکگرتوون بەرامبەر بە ئاوات و ئامانجی گەلەکەمان. کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئەمانەوێ دەستمان بە مافەکانی خۆمان بگا و ئاواتەکانی خۆمان بهێنینە دی. لە دوورەوە ئێمە ئەبینین کە هەر چواریان دژی ئاوات و ئامانجەکانی ئێمەن. ئەمەیش ڕسوایی و نۆکەرایەتی ئەو حیزبانە دەرەخا کە 70 80 ساڵە کوڕی کورد بە کوشت دەدەن بە ناوی کورد و کوردستان و کوردایەتیەوە، بەڵام ئێستا تارانی شا هەر کوردی فرۆشت، تارانی ئێستا ئیتڵاعاتەکەی قاسمی سلێمانی هەر کورد دەفرۆشێ، بەغدای ئێستا هەر دژی ئاوات و ئامانجی کوردە، بەشار ئەسەد و باوکی هەر دژ بوون. ئەم تورکیایە ئیتر ئەردۆغانی ئیسلامی سوننی بێ، شیعە بێ، عەلەوی بێ، نازانم عەلمانی بێ، چەپ و مارکسیست بێ، هەموو ئەمانە لە یەک شتا یەکەگرن کە ئەویش دژایەتی خەڵکی کورد و و دژایەتی گەلەکەمان و نیشتیمانەکەمانە. بەڵام ئەوەتان بیر نەچێ کە لەناو ئەم یەکگرتنی ئەم چوار پایتەختە داگیرکەرەی کوردستانی ئێمەیە، ئەمانە لەناو یەکا دیسان لەناو دەروونی خۆیانا کۆمەڵێک کێشەیان هەیە، دەرگیری کۆمەڵێک کێشمەکێشمی دەروونی خۆیانن کە هەروا ناتوانن لێی دەرباز بن. ببینن تورکیا لەسەر مەسەلەی کەرکوک بێدەنگ ئەبێ کە وەختێ بەغدا و جمهوری ئیسلامی پەلاماری ئەدا. کە ئەمانە پەلاماری ئەدەن ئەمانیش بێدەنگ ئەبن لەسەر ئەوەی کە تورکیای ئەردۆغان دەستوەربداتە کوردستانی ڕۆژئاوا وەکو وتم بەڵام تورکیا لە بەرەی سوننە نزیکە و لە ناویاندا دژی هەموو ئەو حەرەکەتە شیعیانەیە کە سەر بە جمهوری ئیسلامین. بۆیە لێرەوە ئەمە ئەمەوێ ئەوە بە ئێوە بڵێم ئەگەرچی ئەمانە یەکگرتوون لە بەرامبەر دژایەتی کردنی گەلی ئێمەیە بەڵام بۆ خۆشیان دژایەتیان هەیە بۆ خۆشیان ئەگەر ئەگەر ئێمە ئەقڵمان هەبێ ئەتوانین هەموو ئەو ئەو جیاوازیانەی کە لە بینی ئەوانە هەیە ئیسفادەی لێ بکەین و بتوانین لەناو ئەم تەنگژەی کە ئێستا هەیە دەرچین ئازیزان. هەموومان ئەبێ ئەو ڕاستیە بزانین و ئەبێ بەو پەڕی ئەقڵمەندیەوە ئێمە لەسەر ئەوە ڕابوەسین و قەناعەتی جدیمان بەوە هەبێ ئەگەر ڕیفراندۆمەکەی مەسعود بارزانی نەبوایە ئەمریکا پشتی نەئەکردە گەلی ئێمە و پشتیوانی لە بەغدا و لە عەبادی نەئەکرد. ئەگەر هەڵەی مەسعود بازانی نەبوایە کە کۆمەڵێک بازرگانی نازانم سێ چوار نەفەر لە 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 ئەمریکیەکان لە پێناوی پارەو ئەمانەیە هەندێ لە کەسایەتی ئیسرائیلی بۆ پارەو مارە چوونە بن کڵێشەی مەسعود بازانی و خەڵەتانیان بۆیە ئەگەر مەسعود بازانی ئەو من ناڵێم هەڵە ئەڵێم ئەو حەماقەتەی نەکردایە ئەمریکا نەچوو پشتیوانی بکا لە عەبادی و لە حەشدی شەعبی و لە ئێران بێدەنگ بێ لە بەرامبەر هەموو ئەمانەیا و پشتیوانیان لێ بکا و بێن پەلاماری ئێمە بدەن و پشت بکاتە گەلەکەی ئێمە کە چەوساوەترین گەلە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. ئەوەی کە ئەمڕۆ ئەگوزەرێ وەلەو یەک خاڵی پۆزەتیفی تیا بوو ئەویش ڕسوا بوونی بنەماڵەی بازانی و تاقمی یەکێتی نیشتیمانی بوو بەڵام ئەگەر مەسعود بازانی ئەو هەڵەی نەکردایە و ئەگەر بە گوێی ئەمریکا و هاوپەیمانەکانی بکردایە ئەوا ڕۆژی کورد وەکو ئێستا ڕەش نەدەبوو و ئەم هاوکێشەیە ئاوای لێ نەئەهات و ئەمریکا هەروا پشتیوانی لە گەلەکەمان ئەکرد و پشتیوانی نەئەکرد لە حەشدی شەعبی و بێدەنگیش نەئەبوو لە بەرامبەر جمهوری ئیسلامی و ئاغای قاسمی سلێمانی. باشە. من بۆ خۆم نازانم گەمژەیی چییە، بەڵام ئەوە لوتکەی گەمژەییە کە تۆ بێی بە گوێی ئەمریکا نەکەیت. ئەمریکا پێ بڵێ، دنیا پێ بڵێ، بەڵام تۆ بڵێ من هەر ڕیفراندۆمەکەم. باشە بە چ حاڵێکیشەوە؟ بەو حاڵەوە کە دەیان جار باسمان کردووە لەناو هاوکێشەیەکا لە باشووری کوردستان کە ئێمە خاوەنی یەک گوتاری نیشتیمانی، یەک گوتاری نەتەوەیی نین. سەرلەبەری کۆمەڵگای ئێمە لە بەرامبەر یەکا ڕاوەستاوە چەقۆ لە یەک دەسوو. پارتی بۆ خۆی دوو کەرتە هەموویان ڕقیان لە یەکە. سەرکردایەتی پارتی هەمووی ڕقیان لە یەکە. یەکێتی نیشتیمانی هەمووی چەقۆ لە یەک دەسوێت. هەموو خەڵک ئێستا بووە بە دژی یەک. حیزب بە مانا خێڵەکیەکەی لەو کۆمەڵگایەی ئێمە باوە. بەشەرەکان هەموو ڕقیان لە یەکترە. نە زمان، نە کەلتور، نە هاونیشتیمانی بوون، نە ڕۆحی بەیەکەوە ژیان، نە ئەوەی کە ئایندە و ئێستا و داهاتوومان یەک بێ، هەموو ئەمانە لە بەر یەک هەڵوەشاوە. کێ وای لەمانە کرد؟ بنەماڵەی بارزانی وای کرد، تاقمەکەی یەکێتی وایان کرد، دێگەڵەیان کرد بە سنوور. ئەگەر لە ماوەی 27 ساڵا یەکێتی و پارتی بیری نەتەوە و ڕزگارییان هەبوایە، ئەوا ئێسە ئێمە لە شوێنێکی ترا بووین، ئێسە ئەمانتوانی هەموو شتێ بکەین، بەڵام ئەڵێی چی کە کۆمەڵێ قاچاخچی و کۆمەڵێ دز و درۆزن یەن ئەبن بە دەسەڵاتدار لە باشووری کوردستانا. تۆ نەتوانی هێزێکی سەربەخۆی نیشتیمانی و نەتەوەیی هەبێ کە بتوانێ پارلەمانەکەت لە دەستی میلیشیای حیزبی و بنەماڵەیی بپارێزێ، چۆن ئەتوانی سنوورەکانی خۆو بپارێزیت؟ ئەگەر هێزێ نەبێ پارلەمان بپارێزێ، چۆن ئەتوانێ مەسەلەن سنوورەکانی کوردستان بپارێزێ؟ چۆن ئەتوانێ ڕێگە لە حەشدی شەعبی بگرێ، ڕێگە لە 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 داعش بگرێ؟ ناتوانێ بیگرێ بەڕاستی، چونکە هێزەکەی تۆ وەکوو پێشووتر وتم ئەو خەنجەرەیە کە هەمیشە لە پشتی کورد خۆیایەتی. ئێمە هێزمان نییە لە مانای کەلیمە. هەندێک کەس کە ئەڵێی هەلە ئەیانەوێ من درۆ بکەم، ئای پێشمەرگە قارەمانەکان و قەت بە پێشمەرگە سوکایەتی نەکە و نەڵێی قارەمان نییە، وەڵا ئەڵێم قارەمان نییە. بۆچی سوکایەتیە کاکە گیان؟ خۆ ئێمە هەموومان سۆپەرمان نین برای شیرینم. تۆ تا بڵێی بە ئارام ئەحمەد قارەمانە قارەمانە چییە کاکە؟ لە مەیدانە دەرەکەوێ قارەمانە. قارەمانی چییە کاکە گیان؟ سەردەمانی خۆی بە خەڵکیان ئەوە شێر، ئەمە شێر و پڵنگ و ئەڵا ئێمە نە شێرین نە پڵنگین نە هیچ بەشەرێکین و تەواو. خۆ این نییە ئەبێ شەڕ بە چەک ئەکرێ، شەڕ بە مەسەلەی ئابووری ئەکرێ، شەڕ بە تاکتیک ئەکرێ، شەڕ بە هێزی سەربازی پڕ چەک و جبەخانە ئەکرێ، خۆ لە خۆ ناکرێ کاکی شیرین. ئیتر بۆ ئەبێ ئێمە مەعقول نییە تۆ 8000 ڕاکەڤانیت هەیە لە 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 شەنگاڵا هەر هەمووی ڕاکە یە بۆ هەولێر لە هەولێر ئەڵێ بۆ پێشەوە پێشمان کەوە بازانی بۆ کوێ پێشەکەوێ ئەحمەق. تۆ لەوێ ڕاو کردووە ئەگەر بڵێی وەڵا ئەم هێزە ترستنۆک و ڕای کردووە تۆ چۆن سوکاتی بە پێشمەرگەیەکەی ئێمە دێن بە دادگا ئێ کاکە سوکاتی بۆ کەم برای من تۆ ڕاو کردووە بڵێم چی چنگ لەسەر شان دەرپێکە لە ئەژنۆتایە ڕاو کردووە بۆ هەولێر و و داعش هەموو ناوچەی شەنگاڵی گرت 3500 ژنیشی بە ئەسیری برد کەواتە بۆچی تۆ پێ ناخۆشە کە من وات پێ بڵێم؟ یەعنی تۆ دەوێ ئەدەوێ چی؟ ئەدەوێ ترسنۆکم لێ بکەی بە شێر و پڵنگ و بە قارەمان من نایکەم. خاڵە تر کە ئەمێ ئەویشتان بۆ باس کەم ئەوەیە کە ئەم بەناو سیاسیانەی کورد قەت ئاقڵ نابن. مەلا بەختیار بابەتێکی بڵاو کردێتەوە ئەڵێشی عەزیزان ئەڵێ باسی ڕیفراندۆم و دیموکراسی ئەکات پێی وایە ئەم بەشەرە تاران بەغدا ئەنقەرە ئەمانە باوەڕیان بە دیموکراتی هەیە و ئاخر ئەمە مەسەلەی ڕیفراندۆمە و گەلی کورد دەنگی بە ڕیفراندۆم ماوە و ئەبێ ڕێزی بگرن یا ئەمریکا یا ئەوروپا ئەمە گاڵتەجاڕیە بەسە کاکە گیان ئەمە عەیبە بەڕاستی دیموکراتیەت بۆ ئەوەی مەلا بەختیارەکان تێبگەن تەنها دەمامکێکە بۆرژوازی لە دیموکراسیەوە ئەڕوانێ بۆ ئازادی. بۆرژوازی جیهانی یا کەپیتاڵیزم یا سەرمایەداری باوەڕی بە ئازادی نییە، بە چەمکەکانی ئازادی نییە. بۆیە دیموکراسی لە 200 300 ساڵی ڕابردووە خستۆتە ڕۆژەڤەوە، خستۆتە بازاڕەوە لەبەر ئەوەی کە باوەڕی بە ئازادی نییە. دیموکراسی قسەی قۆڕە، دیموکراسی گاڵتەجاڕییە. ئەوەی کە ئەمریکا و ئەوروپا و عەرز و عاسمان ئەیەوێ مەسەلەی بەرژەوەندی نیشتیمانی و نەتەوەیی و ئابووری خۆیانە. لە پێناوی ئابووری پتەوی خۆیانا هەزار دیموکراتی سەرەبڕن. هەر ئەم ئەوروپایە، هەر ئەم هۆڵەندایە، هەر ئەم ئەڵمانیایە لە پێناوی بەرژەوەندیی خۆیانە، لە پێناوی ئەوەیە کە گەلی خۆیان، وڵاتی خۆیان، نەتەوەی خۆیان تێر و پڕ بن، هەموو شەڕێ سازەکەن، گەلانی بندەست لە ناو ئەبەن. جا تۆ بۆ خۆ هەبڵێ دیموکراسی. لەبەرئەوە تۆ نابێ چاوەڕوانی ئەوە کەی بڵێی بابە ئێمە لە سەردەمێکاین لە کوردستانی باشوورا یا لە باشووری کوردستانا ئێمە ڕیفراندۆم ئەکەین 90% 100% خەڵک دەنگ ئەدا بە مەسەلەی جیابوونەوە بەڵام ئەبێ ئەمریکا و ئەوروپا و کێ و کێ قبوڵی کا لەبەر مەسەلەی دیموکراتی. من نازانم مەلا بەختیارەکان کەی لەم مەوزوعانە تێئەگەن؟ کەی ئەمریکا و ئەوروپا ئەناسن؟ کەی لەوە تێئەگەن کە بابە سیاسەت کردن مەسەلە ئابووریە، مەسەلە بەرژەوەندیە؟ هەمووتان یەعنی ئێوە تەجروبە لەوە ناکەن؟ ئێوە لە بیرتان چۆتەوە یا هەر خۆتان هەڵەخەڵەتێن؟ بابە گیان لە ساڵی 1988 حیزبی بەعس هەڵەبجەی کیمیاباران کرد 5000 لە ئینسانەکانی هەڵەبجە شەهید کران. هەر لەو ساڵانەیا 180 هەزار زیاتر لە لە خەڵکی کوردستان لە خەڵکی گەرمیان ئەنفال کران. ئیعدام، سێدارە، کاولکردنی نزیکەی 5000 دێ، تەختکردنی لەگەڵ زەوییا، یەک ڕۆژنامەی ئەوروپی و ئەمریکی هەر باسیشیان نەکرد. بۆچی باسیان نەکرد؟ لەبەرئەوەی لەو قۆناغانە ئەیانویست حکوومەتی عێراقی بپارێزن لەدەست هەژموونی جمهوری ئیسلامی بۆ ئەوەی نەتەنرێتەوە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست و بۆ خلیج و ئالەم بابەتانە کە لەدوایشا هەر تەنرایەوە بەڕاستی. تۆ ڕۆژگارێ ئەمەت بینیوە ئەگەر ئەمریکا و ئەوروپا باوەڕیان بە دیموکراسی و ڕزگاری هەیە ئەی بۆ بۆ هەڵەبجە قسەیان نەکرد خۆ چەکی قەدەغە کراو بوو خۆ چەکی کیمیایی بوو کاکە بۆچی ئومەمی متحیدە قسەی نەکرد لەو سەردەمانە ئەو هەموو ئەنفالە کرا بۆچی کەس قسەی نەکرد یەعنی ئەمریکا لە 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 لەبارەی زانستیەوە لەبارەی تەکنۆلۆژیاوە سەری لە ئاسمانە نەیەزانی کورد ئەنفالە کرێ نەیەزانی لە کوێ بەزیل ئەیان بەن و لە کوێ ئەیان شارنەوە ئەیان کەن بە ژێر خۆڵەوە نەیانەزانی کە گوندەکانی ئێمە هەمووی تەقێنرێتەوە بابە عەیبە ئەقڵ خۆشە بۆ ئینسان دیموکراسی لەلای ئەوانە نییە بەرژەوەندی ئابووری هەیە بەرژەوەندی سیاسی هەیە بەرژەوەندی نیشتیمانی و گەلی هەیە خۆتان ئەحمەق مەکەن لەوە زیاتر مەڵێن وەڵا کاکە ڕیفراندۆم و 70% بێن و ئەلەم گاڵتەجاڕیە وا نییە بابە کێ بتوانێ گرەوەکە بەرێتەوە ئەوە گرەوەکە ئەباتەوە ئیتر پێویست بەوە ناکات تۆ خۆتی بۆ ماندوو کەیت و لاڵە لاڵ و پاڵە پاڵ کەیت و دیموکراسی و نازانم ئالەم بابەتانە ئەمە نایخوا کاکە گیان ئەمریکا هەر ئەو هێزەیە کە لە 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 کازانزاکی و هێرۆشیما یە کاکە گیان با چ دەکەن ئێوە برای من ئەمانە سەرمایەداری جیهانی لە ئاستی دنیایە دروست بوونەکەی لەسەر کاسەسەری بەشەرەکان بنیاد نراوە کەچی مەلا بەختیار تا ئێستەش ئەوەندە گوناحە ئەمەندە ئەمەندە هەژار عەقڵە یەت باسی دیموکراسیم بۆ کە. وازیان دیموکراسی ئەمە ئەوە ئەوەیە ئەم گاڵتەجاڕیە بەسە کاکە گیان هێز هێز شەرتە هێز ئەگەر تۆ هێزت نەبوو هیچت پێ ناکرێت قسەی قۆڕە ئەگەر تۆ لاوازی ئەگەر تۆ هیچی پێ ناکرێت پەنا بە دیموکراسی بەم قسانە مەکە کاکە گیان ئەمە عەیبە خۆشەویستان ئیتر ئەمریکیەکان بەڕیتانیەکان فەڕەنسەیەکان ئەوروپیەکان لەگەڵ مەسعود و کۆسرەت و ئەمانە تەعامل ناکەن ئەمە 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 بخەنە ئەو لاوە ئێسا ڕوویان کەوتە نێچیر و قوباد و ئالم بابەتانە بەڵام لەبەر ئەوەیشە کە بەدین نییە من هاوارم کرد بە بەرهەم ساڵحمان وت بە گۆڕانمان وت بە مەلا عەلیمان وت وتمان بابە گروپێ دروست کەن بچن بۆ بەغا بن بە خاوەنی مەسەلەکە حکومەتێکی ڕزگاری نیشتیمانی ئەلەم بابەتانە دەستیان بۆ نەبرد نەیانوێرا کاک عومەری سەید عەلی وتی ئەبێ پارتیەکی نیشتمان لەگەڵا بێ ئێستا ئیتر ئەمریکا و ئەوانە مەجبورن کە نێچیرەڤان بارزانی وەکو بەدیل قبوڵ کەن لەم قۆناغەیا بەڵام دڵنیابن لەوە دڵنیابن لەوە کە نێچیرەکانیش لە قۆناغی دووهەما کۆتاییان پێ دێت واتە لە حەو مانگ هەشت مانگ کەیە ئەم هەشت مانگە تازە کراوەتەوە بۆ هەڵبژاردنەکانی تر ئەبێ لەو هەڵبژاردنە ئێمە ڕۆڵمان هەبێ بۆ کۆمەڵی دەموچاوی تر بەڕاستی. ئەبێ ڕۆڵمان هەبێ لە مەوزوعەیا. ڕۆڵەکە جارێ دیار نییە. من خەریکی دراسەم کە چۆن کەین، چی نەکەین، چ شتێ دروست کەین بۆ ئەو مەوزوعە. چونکە بەڕاستی من لە گۆڕانیش دڵساردم. ئەگەر گۆڕانش ئاوا حەرەکەت کا، من ناتوانم پشتیوانی لە بزووتنەوەی گۆڕانیش بکەم. پشتیوانی ڕەنگە لە حەرەکەتێ بکەم کە ئەو حەرەکەتە ڕۆڵی ڕۆڵی ڕۆی گەورتر ببینێ. بۆیە ئەبێ ئەمە تا ئەو کاتە دراسەی کەین و بتوانین لەسەر عەقڵێ ئیش کەین کە عەقڵی تازە بێ نەک عەقڵی یەعنی جەلالی و مەلایی تێپەڕێنێ. عەزیزان بتانەوێ و نەتانەوێ لە ماوەی ئەم 27 ساڵە ئێمە تاقیمان کردەوە هەرچی جەلالی هەیە هەرچی مەلایی هەیە تاقیمان کردەوە بەڕاست ئەم دەم و چاوانە هەموویان ناجسن دەچوون ئیتر ئەبێ مەلا بەختیار و کۆسەر ڕەسوڵ و سەعدی ئەحمە پیرۆ و نازانم مەل مەسعود و کێ و کێ و فازڵی میرانی ئەمانە ئەبێ بڕۆنە ئەو لاوە ئیتر ئەمانە ئیتر بۆ کۆمەڵگای ئێمە بە عەمەل نایەن ئەمانە دەردن بەڵان سەڕەتانن نەخۆشن ئەمانە بۆ کۆمەڵگای ئێمە نابێ بۆیە ئەبێ هەموو لایەکمان تێکۆشان کەین بۆ ئەوەی کە لە هەڵبژاردنی ئایندەیا کە دێ ئەم دەموچاوانە بچنە ئەو لاوە و بە دیلێکی سەردەمیانە بە دوور لە ئەوەی کە بتوانێ عەقڵی جەلالی مەلایی تێپەڕێنێ بیدەین بە ئەمریکیەکان و ئەوروپیەکان و فەرەنسا و بەریتانیەکانە. هەر لە ئێستاوە ئێمە خەریکین بە ڕاستی هەم لەگەڵ فەرەنسەیەکان لەگەڵ بەریتانیەکان لەگەڵ ئەمریکیەکانە بۆ ئەوەی کە بتوانین بەدیلی تازە بدەین بە کۆمەڵگا بە دوور لەمانە. بزوتەوەی گۆڕان بەداخەوە ئێستاش ئەو ئەچێتەوە ناو ئەو پەڕلەمانە کە کە درێژ کراوەتەوە کە بە شەرتێکیش ئەوەتەی بزوتەوەی گۆڕان هەیە لە سەردەمی ڕەحمەتی کاک نەوشیروان مستەفاوە هەر دژی درێژکردنەوە بووە گۆڕان خۆی دژی درێژکردنەوە بووە بەڵام ئێستا ئەچێتەوە ناو ئەو پەڕلەمانە درێژ کراوە من ئاگام لێ ئێستا شەڕیانە لەسەر ئەوەی کێ بێ بە وەزیری پێشمەرگە شوێنەکەی مستەفای سەی قادر. شەڕە ئێستا ناو گۆڕانە کە کێ بێ بە جێگەی کوڕەکەی حەملان گرێتەوە هی دزەکە بە بۆ نمونە. هەموو ئەمانە ئێستا هەمووی بە شوێن مەسەلەی پۆست و ئالەم بابەتانەوەن عەزیزان. نزیکەی 500 دانە ئینسان لە گردەکە خۆی ئامادە کردووە چاکەت و پانتۆڵی ئەوە منیش بەتەمام بەیانی بچم چاکەت و پانتۆڵ بکڕم بەڕاستی ئەم بزانم لێم دێ هەتا ئێستا هەر کراس و پانتۆڵێکی فەقیران لەبەرەکەم ئەمەوێ بڕۆم یەک چاکەت و پانتۆڵی نیلی بێ نازانم ئاوا نۆئێ لەبەرکەم بزانێکم چۆنە بە بۆین باخ و ئاوا بزانم چۆنە ئەوە بەڕاستی جا ئایا ئەتوانم بەڕێگا بڕۆم یا ئەزانم بەڕێگا بڕۆم تاقیم نەکردێتەوە لە حەقیقەتە. بەڵام تاقیەکەمەوە ئێستا هەموویان چاکەت و پانتۆڵی نیلیان کڕیوە، هەموویان ئامادەن بۆ ئەوەی هەڵبژاردن بکرێت و بچنە ناو ببن بە پەڕلەمان و وەزیر و گزیر. بەخوا ئارام ئەحمەش ئیتر ناتوانم، من سیقەم بە نەشوان مستەفا هەبوو بۆیە هەموو شتێکم کرد لەو سەردەمانە، ئیتر ناتوانم یارمەتی پاڵپشتی لە حەرەکەتێ بکەم کە کۆمەڵێ خەڵک بچن خۆیان دەوڵەمەند کەن و ئێمەش درۆ بۆ خۆمان سەیریان کەین، ئەوەش ئەوە ڕۆی ئەو سەردەمە گوزەشت. بۆیە عەزیزان جاری پێشوو بە ئێوەم وت ئێستایش بە ئێوە ئەڵێم ئەم یاریە بە تەواوەتی هەڵەگەڕێتەوە ئەمەی ئێستا کە هەیە هەڵەگرێتەوە بە جۆرێکی تر هەر لایەنێک لە ئێساوە پێیان دەڵێم بە پارتیە بە یەکێتیە بە نازانم چێیە هەر لایەنێک شوێن ئەجندای ئێرانی و تورکیا بکەوێ ئەی دۆڕێن ناوچەکەیە من لە ئێساوە بە یەکێتیەکان ئەڵێم، بە پارتی ئەڵێم، ئێوە ئەوەتەی هەن شوێن ئەجندای تورکیا و پارتی کەوتوون، نۆکە سیفەت بوون بەڕاستی، لە دواییشا ئەمە حاڵەکەیانە. بۆیە پێویستە لەو سیاسەتە بکشێنەوە. ئێسا لە باشووری کوردستانا هەرچی هێز هەیە بێ ئیرادە کراوە، پارتیە، یەکێتیە، گۆڕانە، یەکگرتووە، کۆمەڵە، هەموو ئەمانە ئیفلیجن، هەموو ئەمانە سفرن، هیچ نین بەڕاستی، یەک زەڕە قیمەتیان نییە. چونکە پێتان ئەڵێم چوونە سەنگەری ئێران کارەساتە، چوونە سەنگەری تورکیا کارەساتە. من لێرەوە داوا لە ماڵی جەلال تاڵەبانی ئەکەم و داواش لە یەکێتی ئەکەم مەچنە سەنگەری قاسمی سلێمانی و ئێرانەوە بۆ ئەوەی ناوچەی سلێمانیش بەتەواتی نەشێوێت و پارتیش چوونی بۆ سەنگەری تورکیا باجەکەی یاوە و خراپتریش باجەکەی ئەدات. ئەمە ئیتر بووە بە عەیبە بەڕاستی. هێزێک ئەگەر بەڕاستی هێزێکی گەلی و نیشتیمانی بێ نابێ لەسەر ئەساسی نۆکەرایەتی دروست بێت. بابە ئێران، عێراق، تورکیا ئەمە ئەوە ئەمانە نایانەوێ کورد بە مافەکانی خۆی بگات. نایانەوێ کاکە خۆ بە زۆر نییە. کەواتە ئەبێ ئێوەش بەرژەوەندی کاکە بەرژەوەندی خۆتان لانیکەم. یعنی یەکێتی نیشتیمانی تۆ دەوێ لە ئێران چیت دەستکەوێت؟ من لێرەوە پێت دەڵێم ئەو کەسانەی ئەو هێزانەی کە کە ئێران پشتیوانیانەکە و بە تەواوەتی مۆرکی ئێرانیان پێوەیە بە ئەیدۆڕێنن و هەر هێزێ مۆرکی تورکیای پێ بێ ئەیدۆڕێنن بۆیە داوا لەو هێزانە ئەکەم کە ئاقڵ بن کە وریا بن نەکەونە سەنگەری ئێران و تورکیا بە تەواوی کەیتر وەکو پاسدارێک یا وەکو جەندرمەیەکیان لێ بێت چونکە ئەمریکا پاشەکشە بە ئێران ئەکا دڵنیا بن لەوە ئەوە شتێکی حەتمییە کە سیاسەتی ئێران، جمهوری ئیسلامی ئێران و تورکیا ئەبێ پاشەکشە لە عێراق بکەن، بە تایبەتی ئێران لە عێراق، لە سوریا، لە لە لوبنان، لە لە ئەفغانستان، لە زۆر شوێنیکە ئەبێ پاشەکشە بکا بچێتە دواوە. بۆیە کە تۆ ناتوانی خۆت بە دیوارێکی داڕزیوە هەڵبواسیت. یانی مەعقول نییە من ئێستا بچمەوە کوردستان ببم بە پیاوی ئێران یا ببم بە پیاوی تورکیا، چونکە ئەو کاتە دیوارەکە داڕزاوە بەڕاستی. کە داڕزابێ تۆ بۆ چێکی ئەو کاراکەی نابێ بیکەیت بۆیە ئەبێ ئاگاداری ئەو مۆزوعانە بن. با تۆزێ ئاو بخۆمەوە پەلەم لێ مەکەن. ئازیزان 26 ساڵە یەکێتی و پارتی دەسەڵاتدارن ئەمە حاڵ و ماڵەکەتانەکەی بین ئێستا یەکێتی و پارتی گلەیی لە کێکن من بە شەرەفی هەموو سەرانی پارتی و یەکێتی ئەڵێم بە هەموو خەڵکی کوردستانیش کە یەکێتی پارتی باوەڕ ناکەم هەیان بێ. باشە ئێمە ڕاستمان کرد ئەم هەموو ساڵە کە هاوارمان کرد و نووسیمان یا ماستاوچیەکانی بەردەستان کاممان ڕاستمان کرد؟ ئێمە دڵسۆزی گەل و نیشتیمانەکەمان بووین یان ساختەچیەکانی دەورتان؟ ئەوانەی کە وەکو سنوقیان لێهاتووە جارێ سنوق هەیە ئەگەر پارەکەی تێنەکەی پاکەتەکە نایەتێ باشە بە هەزاران کەس شوێن پارتی، مەسعود، نێچیر، ئیدریس، نەهی ناوی چیە، کۆسەر، کێو کێو ئەمانە کەوتن هەر هەمووی وەکو سنوق وابوون پارەیان تێکردن و درۆیان بۆ کردن. ئێمە لەسەر گیرفانی خۆمان هەموو شتێکمان کرد چونکە ڕاستیەکانمان وت بەرژەوەندی خۆمانمان نەویست. بەڵام تەواوی ئەو کەسانەی کە دوای پارتی و یەکێتی کەوتن هەموویان درۆزن و ساختەچی بوون بە نووسەرتەوە بە شاعیرتەوە بە نازانم دار و بەردەوە. هەموو قسە و باسەکانی ئێمە دواجار دەرکەوت کە تەنانەت بە قازانجی ئێوەیش بوو ئەگەر بە گوێتان کردینایە، بە قازانجی گەلەکەیشمانە بوو، بە قازانجی نیشتیمانەکەیشمانە بوو. بەڵام ئێوە ئێمەتان وەدەر نا. بۆ؟ لەبەرئەوەی ئێمە لەگەڵتان دز نەبووین، لەگەڵتانا پارەخۆر نەبووین، ئێمە تەنازولمان نەکرد بۆتان، ئێمە بۆتان نەچەماینەوە، ئێمە پیاوی گرکن نەبووین بەڕاستی، ئێمە ئاری هەرسین و ئومێد خۆشناو و سەرۆک قادر و نازانم ئەو چەکل و پەکلانە نەبووین کە لە مێدیاکانی یەکێتی و پارتیا ئیشەکەن. ئێمە بە ئێوەمان وت مەکەن، مەدزن، تاڵانی مەکەن، ئەم هەموو ڤێلایە داگیر مەکەن، ئەم هەموو زەویە مەدزن. شوێنێ لە کوردستانا بەشەرێ لێ هەڵمیزێ هەمووتان داگیر کرد، هەمووتان بە شەق لێ سەندنەوە. وتمان ئەم هەموو تاڵانیە بەسە، ئەم هەموو تەعدایە بەسە. بەڵام ئێوە نەتان کرد. مەعقولە لە کوردستانا وەزیری کارەبا هەڵئەسێ پەیوەندیەکا بە کۆمەڵێ لەو کەسانەی کە ئەچن ئەشیای هین ئەهێنن کارەبایی ئەهێنن ئەچن لە سین گڵۆپ ئەهێنن تەنها دوو سەعات ئیشەکا ئەیەن بە خەڵک ئەیفرۆشن مەحاویلەکانتان هەر هەمووی ناوەکەی باغەیە نازانم چیە ئێوە ئاوا ئیشتان کرد هیچ شتێک نییە ئێوە نەتان کرد بێ بۆی لێی بدزن هیچ شتێک نییە لە کوردستانا لە ماوەی ئەم 26 ساڵە ئێوە لێتان نەدزیبێت یەک کار نییە. ئێسایش کە من لێرەوە بە ڕەسمی ڤیدۆ جادەی پێنجوێن و باشماخ ئەبینم وەکو ساڵی 91 و 92 وایە یەک زەڕە جیاوازی نەکردووە لە دوای 26 دانە ساڵ کە من چوومەتە پێنجوێن و باشماخ و فڵان و فیسار و ئەم بابەتانە شەقە جادەکانی هەر وەکو ئەو کاتە وایە. ئێوە چیتان کرد لەم وڵاتەی ئێمە؟ بەس پارەتان دزی، تاڵانتان کرد، چی کە ماوە ئێوە بیکەن؟ هەر لە تەوێڵەوە بیارەوە هەتا ئەگاتە شەنگاڵ، هەتا ئەگاتە. هەمووی شاهێدە. ئێوە لەم 26 ساڵەیە جگە لە سەرەتان و جگە لە ئایدز بۆ کورد هیچ شتێکی تر نەبوون. ئێوە نیشتیمانێکتان ئازار داوە، ئێوە یەک گەلتان داڕزاندووە بەڕاستی. بڕۆ بزانە سەیری کوردستان کە بزانە چ حاڵێکی هەیە خەڵکی کوردستان. تەواوی ئەو کەسانەی سوێن بە سوێن بە هەرچی سوێن بە بەو خودایەی کە هەمووتان ئەیپەرستن یەک کەس نییە پارتی بێ بۆ پارە نەبێت یەک کەس نییە یەکێتی بێ لە پێناوی پارە نەبێت تەواوی ئەو کەسەی دوای هێرۆ کەوێ دوای جەلال تاڵەبانی کەوم دوای نازانم کۆسە ڕەسوڵە کەوێ دوای هەمووی بۆ پارەیە بەڕاستی هەرین بۆ پارەیە سەد جارم بە مەسعود بارزانیە وتووە وتومە تۆ ئەحمەق تۆ ئەبێ لانیکەم بیری ئەوە کەوێتەوە کە باوکی چۆن بوو مەلا مستەفا هەموو کورد دوای کەوتبوو هەموو کورد چونکە هەمووی بوو بە ماستاوچێتی تەنها بۆ پارە هەمووی ئاغا و دەرەبەک و تەعداکەر و ئالەم بابەتانە بوو بۆیە کە وەختێ ئاش بەتاڵەکە ئەکا 500 ماڵی لەسەر لەگەڵ مایەوە لە ئێرانە هەمووی تەسلیم بوو بووە بە جاش ئێسەیش بڕۆ هەموو ئەوانە هێمن هەورامی مستشاری مەسعود بارزانیە حەمە حاجی مستشاری مەسعود بارزانی عەزیزان بیهێنە پێشە حەمە حاجیەکی جاسوسی بێ کەرامەتی بێ شەخسیەت کە لە گردەکە لە پاڵ نەوشیروان مستەفا جاسوسیە کرد بۆ پارتی و بۆ پاراستن ئەو بۆ بە مستشاری مەسعود بارزانی ئەی چۆن مەسعود بارزانی نایدۆڕێنێ عەزیزان خۆ مێژوو تەزویر ناکرێ کاکە ژیان. تۆ مەسعود بارزانی ئەوەی کە لە دەورتایە خەڵکی هەلوکە بە پارە ئیشەکا درۆت بۆکەن ئەوانە شەو تا بەیانی ڕۆژ تا ئێوارە درۆت بۆکەن لە یەکێ لە ئینەکانی شا ئەگێڕێتەوە لە کتێبەکە بەرچاوم کەوتووە شای ئێران ئەڵێ ئەمەوێ ئەم شەو با بڵێن سەر بەم لە مەنتیقەیەکی دەوری دەرەوەی تاران کە کاتەکە دائەنێن وەزیرەکان تەبەن ئەزانێ کە ئەو مەنتیقەیە هەمووی خەڵکی فەقیر و داماو و بێکار و بێنان و هەتا کارەبایشی نییە هیچی نییە هەڵ ئەسێ ئەو ئەو وەزیرە هەل ئێوارەکەی ئەچێ چرا ئەم چرا تۆڕەکان هەبوو کە شەوقی زۆر زۆر بوو هەر ماڵێ چرا تۆڕێکی هاتێ ئەڵێ ئەم شەو هەمووتان بەڕیز لە ماڵەکانتانە ئەم چرا تۆڕە دابنێن ئەوانیش دەمێکە چاتۆیان هەر نەبینیوە هەموویان دایئەگرسێنن و ئەو ناوە هەر هەمووی چلچراخانە. وەڵا شایش لەگەڵ بە چادۆری ئاوا ئەسوڕێتەوە و سەیرەکا ئەو هەموو خەڵکە هەمووی ڕووناکاییە هەمووی چراتۆڕی هەیە بە شۆڕ و شەوقە ئەڵێ بەخوا برا گەلەکەم خۆشەژی. ئەو نازانێ کە وەزیرەکەی چی کردووە. بۆ بەیانیە وەزیرەکەی ئەچێ چراتۆڕەکانیان لێ ئەسەنێتەوە و هەموو ئەو مەنتیقانە دیسان تاریک ئەبنەوە. بۆیە ئەوانەی کە لە دوای کۆسرەت کەوتوون، ئەوانەی دوای هێرۆ خان کەوتوون، ئەوانەی دوای خانەکانی تر کەوتوون، ئەوانەی دوای مەسعود و ئەمانە کەوتوون، تەنها بۆ پارە بوو بەڕاستی. ئینسان کە بە پارە دوای خەڵک کەوت، کە خاوەنی بیروباوەڕ نەبوو، ئەمەی لێ دەرەچێت. ئەمەی لێ دەرئەچێ بەڕاستی. بۆیە ئەوەی کە ئێمە لەم هەموو ساڵە هاوارمان کرد، ئێمە ڕاستمان کرد. بەڵکو ئەو ماستاوچی و دز و درۆزنانە هەموویان درۆیان کرد. هەمووتان ئەتان وت کەرکوک دڵی کوردستانە، کەرکوک قودسی کوردستانە، بەڵام ئێوە وێرانتان کرد کەرکوک، هەڕاشتان کرد. ئێمەی شاعیران و نووسەران سەدان ساڵە ئەڵێن خوایە وەتەن ئاوا کەی، هەتیو ئێوە ئەوەشتان وێران کرد نەتانهێشت. باشە باوەڕتان نەبێ زۆربەی جادەکانی کوردستان ئینی زەمانی حیزبی بەعسە کە ئێستا وەکو خۆی ماوەتەوە یان خراپ بووە، ئێوە هیچتان نەکرد. کەرکوک کە ئەتانو قودس و ئەمە ئەوە ئەوەیە من طبعا زۆر هەواڵم بۆ هاتووە بەڵام لەم live ە من ناتوانم هەموو شتێ باس کەم تەنها بە کورتی باس بابەتم ماوە جادەیەکەیە لە کەرکوک بە ناوی قودس هەموو دکتۆرەکان مهندسەکان دەوڵەمەنەکان هەمووی لەوێژی مەڵبەندی یەکێتی نیشیمانی کوردستان، ئاسایشی پارتی، ئەچوون شەوانە جلی مغاویریان لەبەرە کرد بە سیلاحەکەوە عەلەساس بەدوای ترۆریستا ئەگەڕێن خۆیان ئەخستە ناو ماڵەکانیان و دەی ڕاکە و ئەمە ئەوە ترۆریستی لێ ئالەم بابەتانە هەموو خێزانەکان ئەخستە ناو ژوورێکەوە ئینجا ئەچوون کەنتۆرە گەڕان بۆفیە گەڕان ئەمە و ئەوە گەڕان پارە ئاڵتون چی هەبوایە هەموویان ئەدزی لە یەکێکیان و ئەچوونە دەرەوە ئێوە ئاوا بوون لە کەرکوک کاکە گیان ئێوە ئەمەتان کرد لە کەرکوک. تۆ هاتووی لە کەرکوکا بە درێژایی ئەم هەموو ساڵە ئەمانتان کردووە ئێوە مناڵتان ڕفاند ئێوە ژنتان کوشت مناڵتان ئەڕفاند بە پارە ئەتانەوە بە ساحەبەکەی ئێوە ژنتانە کوشت لەبەرەوەی کە لەگەڵتانا سێکسی ناکرد کاکە من لە بیرم یە ئەندام کومیتەیەکی یەکێتی نیشتیمانی کوردستان شەو کە لە لە کومیتەکەی دەوامی ئەکرد مەلەفەکەم لە پاڵتاکا باس کرد لەگەڵ خۆشیا قسەم کرد دوایی تەقەیان لێکرد دوایی هاتە هاتە خارجیش. باشە کوڕەکە ئەندام کۆمیتەیە دەوام ئەکا سێ دانە پارتی ئەچنە سەر ژنەکەی هەر بە زۆر تەعدای لێکەن بە کامێرەش ئەیگرن بە ڤیدۆ باشە ئەمەیان لەگەڵا کرد لە دواییشا بە ناوی ترۆرەوە مێردەکەیان یا بە دادگا کابرایەکی عەرەب کە لەوێ زابتە بێ فریای کەیسەکە کەوت کابرای ئازاد کرد لە دوایشا تەقەیان لێکرد دوسێ فشەکی بەرکەوت ئیتر لەگەڵ ژنەکەی هەسا هاتن بۆ خاریج ئێوە ژنی کوردتان ئاوا لەکرد یەکێتی و پارتی ئێوە عەرزە نەما لە کەرکوکا داگیری نەکەن. پانزە ساڵی ڕەبەقە خەڵکی کەرکوک بەدەست ئێوە بوون بە فلیمی هیندی خەڵکی کەرکوک بەدەست ئێوە وێران بوو ئەوەی ئێوە بە کەرکوکتان کردووە واللە مەگەر بەعس کردبێتی باشە ئەوەی ئێوەی یەکێتی و پارتی بە خەڵکی ئەو کەرکوکەتان کردووە ئەوەی خەڵکی کەرکوکی شەرافەتمەند بێ ئەزانێ ئەم قسەی من ئەم قسەی من هەر هەمی ڕاستە شوێنەکەی بە ناوی تۆرانیە نەفتچی ئاوچی ئەمانە کە هەموویان خاوەن موڵک بوون هەموو ئەمانە داماڵران لە موڵکەکانی خۆیان هەموویان کوشتن عەزیزان هەموویان لەناو بردن هەموویان داگیر کردن ئەمانە ئاسایشی پارتی لە گەڕەکی فەیلە مەسەلەن مەسوێکی ئەهاتە دەرەوە لەو گەڕەکەیە هەزار دانە خوێڕی و چەقۆکێش بە چەکەوە دوای ئەکەوت ئەماسا چاودێری ئەماکەن کە ئێستا ئەوە حاڵەکەی کەرکوکە لەو کەرکوکەیە یەک مەسیحی تیا نەما عەزیزان هەر ئەمی ڕای کرد لە داخی یەکێتی و پارتی باشە کاکە گەڕەکەکانی نازام عراقەیە تەپەیە چییە ئەمانە هەمووی خۆ مەسیحی بوون ئەمەنیان دەستێژی کردە سەری سیان هەر هەمووی چۆڵیان کرد کەرکوکیان بەجێژ هەرمیان ڕایان کرد ئەم یەکێتی و پارتیانە لەو کەرکوکە بە پۆل ئەیان و ئەچن بۆ چێشخانە با بە چێشخانە ئەی هاوار لە چێشخانیان نەخوا بزانە 20 نەفەر یانی ئێمە پارە ناین وەکو شەقاوە یەک فلسیان نایە بە خاوەن چێشخانەکە کابراش نەیوێرا قسە بکا 20 20 دانە کەس لەگەڵ مەسئولێکی خوێڕی پارتی یەکێتیە ئەچن 30 نەفەر کەبابیان ئەخوارد پارەیان نایە بە مەطعەمەکە پارەیان نایە بە کەبابخانەکە بەڵام حەپەلوشیان ئەکرد و ئەڕۆشن کەسیش نەیوێرا قسە بکات باشە کاکە. کۆمەڵێ لە هەرە من سەفەری پێشوو وتم وتم لەبەر سینەماکانی سیروانە لە قەڵای هەولێرە لە نازانم کوێ کوێیە کە سەردەمانێ خوێڕی هەبووم ئێسا یەک خوێڕی تیا نەماوە تەواوی خوێڕیەکان دوای مەسئولەکانی پارتی و یەکێتی کەوتوون تەواوی مەسئولەکان تەواوی خوێڕیەکانی کوردستان چەقۆکێش شەلاتی هەتیو باز مناڵ ڕفێن تەعداکەر لە ئابڕووی خەڵک هەموو ئەمانە دوای مەسئولەکان کەوتن باشە یەک خوێڕ یەک مەسئول نییە کۆمەڵێک خوێڕی لە دەور نەبێت. باشە یەک پیاوی موحتەرەم لە ناو یەکێتی و پارتیا جێگەی نابێتەوە یەک ئینسانی شەریف و خاوەن ئابڕوو ناتوانێت لەگەڵ ئەمانە تەعامول کات و لەگەڵیان بمێنێتەوە تەنها تۆ ئەبێ خوێڕی بی لەگەڵیان نەبیت ئەبێ پیاو کوش بیت پێشمەرگەیە پانزە ڕۆژ نۆکەرایەتی بۆ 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 باخەکەی مەفرانە مەسئولەکە پانزە ڕۆژ ئەبێ بە پێشمەرگە پێشمەرگەیە ژنی ژنی مەسولەکە ئەڵێ ئابڕۆ سڵقم بۆ بێنە ئابڵۆ کەوەر و تەڵەتیزەم بۆ بێنە تخوا پێشمەرگەیە یا قەشمەرە وەختی خۆی لە کوردستانا لە سلێمانیا زەمیلە هەبوو من بیرم نایە بەڵام بیستومە زەمیلە هەبوو لە بەلەدیەکەیا کۆمەڵێک گەنج و مناڵ و ئەوانە هەبوون زەمیلەیەکیان پێ بوو تۆش ئەچوی شت ئەکڕی ئەچوی بانگت دەکرد ئەدوو وەرە زەحمەت نەبێ بە مناڵەکە پارەیەکت ئایە شتەکانی هێنایەوە بۆ ماڵەوە بۆیە بریتەوە بۆ ماڵەوە شتەکان لەو سەردەمانە ئەوە باو بووە ئێستا پێشمەرگە بووە بە زەمیلەی ئەم کۆمەڵە مەسئولانە کاکە. وەڵاهی عەزیزان هەرچی گەنجی ئەسڵی ئەو کەرکوکە هەیە هەمووی ڕای کرد هەمووی ها بۆ ئەوروپا باشە لە داخی سەرانی پارتی یەکێتی عیرفان کەرکوکیەک هەیە کوڕەکەی دووسێ کەسی کوشتووە تاوەکو ئێستا سەدام لە دولای دزیوە واللە عەزیزان ناوی زەلامم لەلایە کە یەکێتیە چەقۆکەش یەکێتیە نزیکەی 40 50 نەفەری کوشتووە تەنها بە لە پێناوی پارەیە. جا بۆ کۆسرەت ئەکوژێ بۆ کێ ئەکوژێ من نازانم بەڕاستی بۆ فڵان فڵان ئەو من نازانم بەڵام هەڕێمی ئاوایە ئەوەی کە ئەوانە بەشاری ئەو کەرکوکەیان کردووە والله مەگەر بەعس پێی کردبێ عەزیزان ئێوە چیتان کرد بۆ کەرکوک دەی ها لە ماوەی پ ساڵی ڕەبەقە کەرکوک بەدەست ئێوەیە سەرانی یەکێتی و پارتی ئەگەر ئێوە شەرافەتمەند بوونایە ئەبوایە ئێستا خەڵکی کەرکوک ئەمەندە ئەو خاکەی خۆیان خۆش بویستایە لانیکەم بیوتایە ئاه بەڕاستی دەسەڵاتی کوردی دەسەڵاتێکی جوان بوو بەڕاستی پارتی جوان بوو بەڕاستی یەکێتی جوان بوو بەڕاستی توانای ئێمە بپارێزن گەنجەکانمان بپارێزن ئاوڕمان پارێزن نەدزن نەکوژن نەچن هەمووتان کوش کاکە گیان خوێڕیەکە بوو هینی پارتی نازانم کێ سەرحەدیان پێ و سەرحەد نازانم کێیە عەزیزان ئە ئەو فشەکەرە پانزە ساڵە لەو کەرکوکە خەریکی دزی و تاڵانیە هەر دەقە ئەرەوڵا بریندار بووم برینداریش ناو هەمووشی درۆ بە حەیاتی یەک گولە بەلایان نەڕۆی ئەم ساختە چیە باشە کاکە ئەچوو شەڕ یەکرد ئەوە لە دوورەوە ئەوە تەقەیە کرد و بە کامێرەی ڤیدیۆ ئەیان کرد و بڵاویان نەکردەوە هەر لە شەڕەکەی هینە هەیە کاتی ئەوە تێتەوە بە کامێرەی ڤیدیۆ خەریکی ڕەسم گرتن بیکا بە شەڕەکەی وەکو خولە چەخماخ ساز ئیتر ئێوە ئەمە بوون لە کەرکووکە کاکە ئێوە کەرکوکتان شێواند. خەڵکی کەرکوک هیچ یادەوەرییەک یا هیچ یادگارییەکی خۆشی لەگەڵ پارتی و یەکێتییا نییە. باوکم بڕواتان نەبێ عەزیزان، بە دەیان گەنجی کەرکوکی پەیوەندییان بەم ئارام ئەحمەدەوە کردووە، ئا ئەمەنە مەلەفیان بۆ ناردووم لەسەر تاوان، جەریمە، خیانەت، فڕاندنی ژن، تەعداکردن لە شەرەف و کەرامەتی خەڵکی، مناڵ ڕفاندن، شەق هەڵدان لە خەڵک، بێ حورمەتی یان بەسەر ماڵی خەڵکا. ئەوەی ئەمانە کردوویانە وەڵڵاه بەعسیش نەیکردووە. باشە کاکە ئێوە چیتان کردوە زەحمەت نەبێ ئەزانم ئەم قسانەی منتان پێ ناخۆشە دز و جەردەکان بەڵام ئێوە دز و جەردن من ئەڵێم دز و جەردن ئێوە خائینن من دەڵێم خائینن ئێوە ئابڕوتان نییە من دەڵێم ئابڕوتان نییە من لەگەڵ ویژدانی خۆم لەگەڵ خودای خۆمە سەرڕاستم من درۆ بۆ باوکیشم ناکەم چونکە بەرژەوەندیم لێ لە حەقیقەتە من بە پارە قەڵەمەکەم نافرۆشم ئەم قەڵەمە نایان بە هەموو بنەماڵەی بارزانی کە بای بای دوو ئیرۆیش نابێت. باشە بەڵام ئەوەی ئێوە کردتان لە کەرکوکا لە کوردستانا لە دنیایا نەکراوە بەڕاستی لەبەرەوە لە ڕووتان نەیە بڵێن کەرکوک قودسی کوردستانە شەرم کەن بڵێن کەرکوک دڵی کوردستانە ئێوە نە کەرکوک ڕۆحی کەرکوکیشتان فرۆشتووە ئێوە گەنجەکەیتان فرۆشت ژن و مناڵیتان فرۆشت ئێوە باشە ئەو مەسعود بازانی جامانە سوورە کە تا ئێرەی بە خوێنی خەڵک سوورە ئەو مەسعودە ئەیوت ئێزیدیەکان کوردی ڕەسەنن باشە جا ئەو مەسعودە ئەونە ساختە چی عەیزان کە ئەڵێ بە گۆڕی باوکم ئەوە یانی درۆکە هەر کاتێ مەسعودی بە گۆڕی بابم ئەوە یانی درۆکات باشە کاکە ئەوە لەوە تەئکید بن مەسعود بازانی و قاعدەیەتی لەبەرەوە کە سوێنی بە گۆڕی باوکی خوارد بزان کە درۆکە. ئەیوت هەموو ئێزیدیەکان هەر هەموو ئەمانە کوردی ڕەسەن لە دوای شەهرمیانی فرۆشت و هەرمیانی هەڕاج کرد. باشە کاکە لەبەر ئەوە یەکێتی و پارتیەکان ئێسێشی لەگەڵا بێ کە ئێوە ئەڵێن ئارام ئەحمەد سەگباب و ئارام ئەحمەد جوێنێ و ئارام ئەحمەد ئەوە ئەوە ئەوەکە بەڵام ڕۆژگار دەریخست مێژوو دەریخست کە ئێمە ڕاستمان کرد. ئێوە، ئێوەی دز و درۆزن، ئێوەی خائین، ئێوەی مافیا کۆمەڵگای ئێمەتان بەم دەردە برد. لە دواییشا خۆتان باجەکەی ئەدەن. چونکە بە درێژایی مێژوو هەموو دیکتاتۆرەکانی سەر ئەم گێتیە باجەکەیان داوە. بە ناڕەحەتترین یان ناخۆشترین تراژیدیا کۆتایتان پێ هاتووە. بۆیە ئێستا ئاوا ڕسوا بوون. باشە چونکە نە پارە ئەوە ئەهێنێ نە ڤێلا ئەوە ئەهێنێ هیچ شتێک لەم دنیایە ئەوە ناهێنێ بەڕاستی هەر ئینسانێک لەم دنیایە یەک پاروی دزی و جەردەیی و ئەوانە هاتە سەر سفرەکەی ئیتر دەستی لێ بشۆ بەڕاستی بەڵام ئێوە هیچ شتێکتان نییە هینی دزی نەبێ دەسەڵاتم هەبێت لە کوردستانا بێم سەرانی پارتی و یەکێتی دابنێم بڵێم من چیتان نەدزیوە بمانەنەوە چیتان هی خۆتانە بۆ خۆتان بڕواتان نەبێ دەرپێ کورتەکەشان ئەبێ داکەنن. باشە ئەبێ خۆتان ژنتان کچتان کوڕتان بە ڕووتی وەک ئەو ڕۆژەی کە لە دایک بوون ئاوا وڵات بەجێ بێڵن چونکە یەک شتان نییە ئێوەی خۆتان بێ نەتان توانیوە یەک دینار پەیاکەن بە شەرەفەوە بۆ خۆتان بیخۆن بۆیە ئەبێ ئێستا ئاوا باجەکەی بدەن و لە دەست خەڵک ڕزگارتان نابێ. ئاخر بابەت کە بۆ ئێوەی باسەکەم بابەتێکی خۆشە ئینجا گوێم بۆ بگرن. زۆر جاران خەڵک ئەڵێ باشە تۆ لە ئەوروپای بۆچی دژی دەسەڵات قسەکەیت؟ ئەگەر پیاوی، ئەمان زۆر پیاو زۆر بە مهیم ئەزانن ئەزانی عەزیزان، پیاو ئەگەر پیاوی وەرەوە بۆ کوردستان. بۆچی مەسعود بارزانیش پیاوە؟ ها وەڵا ئەگەر مەسعود بارزانی ئەگەر سەرانی پارتی یەکتری پیاو بن من هەر پیاو نابم لەم دەقەیەوە ڕێک ئەچم هەویەکەم ئاوا سڕمەوە لێ ئەنووسم ئەیکەم بە موئەنەس هەر نابێ پیاو بم بەڕاستی ئەگەر ئەوەنە پیاو بن باش ئەگەر ئەوانە پیاو بن من هەر بە حیاتی پیاو نابم با باش بەڕاستی بزانن. پیاوی چی؟ کاتێ من دژی دەسەڵات بووم ئێوە لە کوێ بوون زەحمەت نەبێ؟ ئێوە لە کوێ بوون؟ ئەوانەی کە بەم دەڵێ ئارام ئەحمەو بۆ نایتەوە و ئەگەر پیاوی وەرەوە و ئەگەر پیاوی لێرەوە قسەکە ئێوە لە کوێ بوون ئەو زەحمەتانە؟ مێژوو بە هیچ کەسێ تەزویر ناکرێ ئازادی قسەکردن ڕەخنەی توند شکاندنی هەموو هێڵە سوورەکانی بنەماڵەی بارزانی ئارام ئەحمەد شکاندوویەتی سەرقافڵە بووم لە مێژووی 30 ساڵی ڕابردووە دژی سەرانی پارتی و یەکێتی. بنەماڵەی بارزانی ئەوانە وایان لە خۆیان کردبوو یەک بەشە نەیەوێرا فزە بەرامبەریان بکات بەڵام من وام کردووە ئێسا هەموو مناڵانی کوردستان پێیان ڕابێرن خەڵک قەشمەریان پێکە خەڵک ئیهانەیان پێکە هەموو شتێکی بەرامبەر ئەکەن ئەوە من وام لێکردن فەیسبوک نەبوو پاڵتاک نەبوو هەتا تەلەفۆنی دەستیش نەبوو لە کوردستانە کە ئێمە شەڕمان لەگەڵ پارتی یەکێتیان ڕاگەیاندبوو کە ئێمە هەموو هێڵە سوورەکانمان خستبووە ژێر پێمان، هەموومان تلیساندەوە، وتمان هیچ شتێک موقەدەس نییە، تەنها ئینسان نەبێ، ئێوەش ئینسان نین. ها؟ لە شەقام و کۆڵانەکانی سلێمانی دەستمان پێکرد، نەک لە ئەوروپا و لێرەوە دابنیشین ئەو کارە بکەین. ئەوانە ڕاستین. لە سەرو ئەمەیشەوە سەدان هەزار کوردی ڕۆژهەڵا باشووری کوردستان لەم ئەوروپایە لە ئەمریکا هەن لە سا نەوەی هەمووی مووچەخۆری پارتی و یەکێتیە هەمووی بن دیوارە تەنها گروپێکی کەم چەند کەسی لە ئەوروپا دیفاعمان لە ئاوات و ئامانجەکانی گەلەکەمان کردووە ئەمە خراپە ها ئەمە خراپە بەڕاستی. ئایا منیش لە ئەوروپا لە ماوەی ئەم 25 ساڵەیە نۆکەری پارتی و یەکێتی بوومایە و پارەم وەرکردایە و گەنەخۆری بووم کردایە یان ئەوەی کە ئەوانم ڕسوا کرد لە ئاستی دنیایە سەردەمانێ کە من دژی پارتی و یەکێتی بووم هەموو کورد یەکێتی و پارتی بوو بۆ ئاگاداریتان. باشە لەم هۆڵەندایە ئەچوومە هەر کۆڕێکەوە دەریانەکردم چونکە تەواوی ئەوانە ئێسەیش گۆڕانن هەمووی پارتی و یەکێتی بوو. چومە هەر کۆڵە تێکمەدا ئاژاوەم ئەنایە بە تەنها خۆم باشە ئاوا ئەیان گرتم بە حەوەشتێک و 2000 ژیان بدای خوشمەدا ئەیان کردمە خوار و یان بڕۆ خۆ حافیزی بێ ئەشیان خستمە ناو لیفتەکەوە ناو مەسعەدەکەوە یان بڕۆ باشە هەموو کورد پارتی و یەکێتی بوو تەنها خۆم بوو یەک کەسم لەگەڵا نەبوو بۆ شارەزاییتە باشە لەسەرو هەموو ئەمەیشەوە بابا من لە ئەوروپاژیم لە ئەوروپاژیم ماڵم هەیە هەموو شتێکم هەیە باشە کاکم هەموو شتێک ژیانم هەیە باشە عزیزە کارەبان بە حیاتی نابڕێ ئاوم بە حیاتی نابڕێت باشە کاکە هەموو شتێکم هەیە لەمە ئازادی ئەسن ئەونەم ئازادی هەیە نازانم چی لێ بکەم هەموو شتێک لای من ئارامە هەموو شتێک بەڵام لە ماوەی ئەم 23 ساڵە کە لە ئەوروپا بووم هەموو ژیانی خۆم داناوە بۆ دژایەتی پارتی یەکێتی بۆ دیفاع لە خەڵکی کوردستان ئەمە خراپە یا باشە ها؟ ئەی چۆن؟ باشە ئەگەر منیش گەنەخۆر بوومایە دوای پارتی یەکێتی کەوتمایە بی پێیان بوتمایە لیوا ئارام ئەحمەد خۆم خانەنشین کردایە بە لیوا خۆ پیان وتوم کاکە گیان وتیان وەرە بە بە لیوا خانەنشین تەکەین پارەی شەئینێ بە لیوا و عەرزە و هەر هەموو شتێ خۆ وەکو شاعیش ئەمتوانی وەری بگرم بە لیوا تەقاعد ببوومایە و باشتر بوایە و وەکو سەگ دیفاعم لە پارتی یەکێتی بکردایە یان ئەوەی کە لەم 20 ساڵە کردم کە هەمووتان هەموو ئەوانەم وا لێکرد کە دژی پارتی یەکێتی قسە بکەن. بۆیە من کە لە ئەوروپا هەموو شتێکم هەیە دژی پارتی و یەکێتیشم، تۆ لە کوردستان نانت نییە، ئازادیت نییە، ئاوت نییە، کارەبات نییە، جادەی پاکت نییە، هیچ شتێکت نییە. باشە کاکە تۆ بۆ قسە ناکەی زەحمەت نەبێ لە کوردستانا؟ ها؟ ئێشتا پێشی ناخۆشە من قساکەم لە ئەوروپاوە خۆم لەسەر مافەکانی تۆ قساکەم من هەموو شتێکم هەیە هێشتا خوێنی خۆم لە کاسە کردووە تۆ لە کوردستان ئەچەوسێیتەوە هیچیشی نییە پێشی ناخۆشە من قسە پارتی یەکێتی ئەڵێم. ئەڵێ بۆ نایتەوە بۆ کوردستان لێرە قسە بکەیت ئەی خۆ بۆ لەوێ قسە ناکەی زەحمەت دەبێت زەلام هەیە ئەڵێ ئارام ئەحمە قسە مەکە گەر پیاوی وەرەوە بۆ کوردستان ئەیشمە لاپەڕەکەی خۆیەوە خەریکی دۆڵمە خواردنە یەک وشەی تیانە دژی پارتی وێکێتی کە تۆ ساختەچیت کەواتە بۆیەوە هەڵێت چونکە وەک وتم من خاوەنی هەموو ئەو شتانم کە لە ئەوروپا هەمە باشە بەڵام تۆ خاوەنی هیچی نیت ئەبێت تۆ تێکۆشان کەیت لە کوردستانا چونکە تۆ کارەباو نیە وەکو وتم ئاوت نیە ژیانت نیە ئازادی نیە موچەو نیە هیچ شتێکت نیە ئەرکی تۆیە کە تێکۆشان کەی. تا ئەرکی من نییە، چونکە من هەموو شتێکم هەیە. بەڵام ئێستا ئەرکەکەم گۆڕێتەوە لەگەڵ تۆیا. من ئەوانە بۆ ڕسواکەم، بۆم تڕۆ کردوویت، وام کردووە کە ئێستا وەکو پێ دەڵێم من لە بەر سەرای سلێمانیا لای حسێن بەفرین ئەوەسام دژی پارتی یەکێتی قسەم ئەکرد ئەوکاتە هەموو سلێمانی یەکێتی بوو، هەموو سلێمانی سەوزی ئەکردەوە. باشە کاکە ئێستا ئەیبینی زۆربەی زۆری خەڵک دژی پارتی یەکێتیە، کێ وای کرد زەحمەت نەبێ؟ ئێمە وامان کرد. باشە کاکە ئەمە ڕاستیە. ئێمە ژیانی ئەوروپامان لە خۆمان کردو بە دۆزەخ لە پێناوی خەڵکی کوردستانە. ڕەخنە لە منەگرن لە منەگرن عەزیزان ئەڵێن چی؟ تخوا تۆ سەیری ئەو ڕەخنەیەکە ڕەخنەیشیان گرتووە ئەڵێ ئارام ئەحمە ئیجازەی سایەقی نییە بەرد بێتە خوارەوە ئەو بوو بە ڕەخنە ها ئارام ئیجازەی سایەقی نییە بۆ مەسعود بارزانی ئیجازەی سایەقی هەیە جەناب ها هەیەتی ئەو ڕۆژەی بینیم مەسعود بارزانی لە تەلەڤزیۆن قسەی بۆ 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 ئەحمەقەکانی دەوری ئەکرد ئەیوت بەڕاستی هەموو ئاواتم ئەوە بوو کە بتوانم سواری کەرێ بم بەڵام ئێسەیشی لەگەڵ ئەوێ نەمتوانی سوار بم نەمتوانی غار دەم هەر کە سوار دەبم یەکسەر دەیخستمە خوارەوە تۆ سەرۆکی هەرێمە کۆنەکە نەیتوانیوە سواری گوێ درێژێ بێ باشە ئێستا ئەڵێ ئارام ئەحمە وەڵای کاک ئارام ئەحمە ئیجازەی نییە ها کاکە جا تو شەرەفی ئەوە بۆ ئەو بۆ بە کێشە ها ئەوە مەوزوعی ئێوە یەعنی ئارام ئەحمەد لەم مێژووەیە هیچ خراپەیەکی نییە تەنها ئیجازەی نییە ئەمەتان لێوە بە کێشە ها وەڵی خۆشە هاتی پارتی یەکێتی ئێوەی داغان کردووە ئێوە مشێکتان ئیجازەکەی منە وەڵا ئارام ئەحمەد ئیجازەی ناتوانێت سایە لێ خوڕێ وەڵای ئەوەشتان درۆیە بە شەرەف وەڵای ئیجازەشم هەیە ئەرەوەن ئاوات بیبین ئەها ئێن ئێڵەکەشی پێوەیە با ڕای ئەوەشتان پیشان بەم ها جوان بیبینن ئەوەی ئیجازەکە یعنی هیچتان پێ نییە ئەمە نەبێ بەرد بێتە خوارەوە ئیجازەی من بۆ بە مۆزوعی ئێوە لە فەیسبوکە وەڵا ئارام ئەحمەد ئیجازەی نییە تۆ پارتیشێتی یەک عەمودی تێ بڕیوی مرد و مرێ تۆ جارێ بڕۆ عەمودەکە دەربێنە بە ددان ئینجا وەرە باسی ئارام ئەحمەد کە باشە هیچتان لەسەر ئارام ئەحمەد پێ نییە کاکە تێگەیت ڕابوونێک هەیە سیناریۆیەکی ساز کرد لە پەرلەمانەکەی کەرکوک لە پەرلەمانەکەی هەولێرە بە درۆ هەسا لە هۆڵەکە چووە دەرەوە کۆمەڵێ مایکرۆفۆن و قسەی کرد و بۆ چیش وایان کرد لە پەرلەمانە عەزیزان باوەتە بۆ باس کەم لە بیر نەچۆتەوە تەبعەن ڕابوون ساختەچی بوو ڕۆڵێکی خراپی گێڕا لە پەرلەمان دانیش هاتە دەرەوە لەبەردەم میدیاکانە کۆمەڵێ قسەی کرد پەلامار درا و کێشەکە دروست بوو ئیتر ئەو مۆزوعە وای لێ هات پەرلەمان چواردەوری گیرا لایەنی پاراتی پارتیەکانەوە هەموو کورد بیری چووەوە کە مەسعود چی لێهات مەسعود چۆن ڕسوا بوو مەسعود چۆن چۆن وازی هێنا کەس باسی ئەمەی نەکرد هەمووی بوو بە پەرلەمان پەرلەمان ئەرە وەڵا پەلاماری فڵانیان دا ئەرە وەڵا ئەمە ئاوای لێهات وەڵا پەرلەمانەکان ئەوەتان لەناو پەرلەمانە هەمووی چواردەوریان ناون ئەرە وەڵا بە چەقۆ و تێڵاوە چوون بۆ پەرلەمان بۆ خۆی هەستا ئەم ساختەچیانە یەک سیناریۆیان دروست کرد لە پەڕلەمانا خەڵکی کوردستان هەمووی سەرنجی چوو بۆ ناو پەڕلەمان و بۆ کێشەی پەڕلەمان و بۆ نازانم لێدان لەم و لەو و بیریان چۆوە کە مەسعود بارزانی چۆن ڕسوا بوو. با بەوە سیناریۆی پارتی بوو برای شیرینم. پێویست ناکا خۆتان ماندوو بکەن. سیناریۆیەکی گاڵتەجاڕانە پارتی کردی بۆ ئەوەی سەرنجی خەڵکی کوردستان ڕابکێشن لای بەرن لەسەر ڕسوابوونەکەی مەسعود بارزانی و دەست لەکارکێشانەوەکەی مەسعود بارزانی. بۆیە بردیان بۆ پەڕلەمان و ئەلەم بابەتانە دواییش هیچیش نەبوو لە ئاستی نە کەسیش یەک پیتکەی بەرکەوتبوو نە کەس شەقیشی خواردبوو نە هیچ خۆتان بکەن بە قارەمان کەچی لەسەر من ئەنوسێ ئەڵێ ئەگەر پیاون وەرەوە لێرە قسە بکەن ئێسەیشی لەگەڵا بێ کە ئەوانە قساکەن ئەڵێن مەڕحوم مەلا مستەفا عەزیزم ئێسەیش وا ئەڵێن جا وەڵای کاکە ئەگەر منیش بڵێم ڕەحمەتی مەلا مستەفا وەڵای باوکم لە سلێمانی بۆ خۆم پیاسەیەکم بۆیە لێرەوە پێتان دەڵێم عەزیزان هەر کەسێ هەر کەسێ ئیتر گۆڕانە هەر کەسێک هەیە ئەگەر دژی پارتی قسەی کرد بە تەنها باسی پارتی کرد و پارتی ئەمەیە و پارتی ئەوەیە بڕوای پێ مەکەن. دژایەتی پارتی یەعنی لێدان لە بنەماڵەی بارزانی یەعنی ڕسواکردنی مەسعود بارزانی. ئەگەر ڕابوونەکان پیاون بڵێ مەلا مستەفا خائینە. ئەگەر شەرەفی هەیە بڵێ مەسعود دز و جەردە و خائینە. ئەگەر پیاوە بڵێ مەلا مستەفای گۆڕ بە گۆڕ. ئەگەر پیاوە بڵێ بنەماڵەی بارزانی هیچ و پوچن. بزانن ئەوێرێ بە حەیاتی قەت نایەوێ ئەو قسانە بکات. باشە بەس ئەڵێ پارتی ئەوەیە و دز و پارتی وا و پارتی وا ئەمە بە حەیاتی نایەوێ. کە باسی مەلا مستەفا ئەکا ئەڵێم ڕەحمەتی مەلا مستەفا. باشە کاکە چونکە ئەمانە درۆکن لە واقع. منیش ئەگەر وەکو ئێوە دا کە قسەم کرد بڵێم ڕەحمەتی مەلا مستەفا، ئێ وەڵا کاکە گیان پارتی هیچ کێشەی لەگەڵ منا نابێ کاکە گیان، بڵێم بەڕێز کاک مەسعود بارزانی و ڕەحمەتی مەلا مستەفا و جوانەمەرگ کاک ئیدریس بارزانی و ئێ وەڵای کاکە گیان منیش یەمەوە بۆ هەولێر بۆ خۆم پیاسەیەکەم و ئەچمەوە بۆ سلێمانی پیاسەیەکەم و ئەبم بە چوار خوێڕی وەکو ئێوە و تێک ئەمە لەوەش بەدەر کاکە تۆ تۆکان ئێوە هیچ نین. ئێوە بە بۆنەی گۆڕانەوە کورسیتان بە کورسیەکتان دزیوە کاکە ئەو کورسیە دەنگی ئێمەیە دەنگی دەنگی تۆ نییە تۆ 20 کورسی 20 دەنگت ناهێنا 20 دەنگ تۆ چیت 20 دەنگی نەئەهێنا تۆ بە ناوی گۆڕانەوە دەنگی پێدراوە نەک ئەوە کە هینی خۆت بی ئەک من ئێستا خۆم بەبێ گۆڕان بێش کەسێ چیم بێ کورسی ئەیهێنم لە کوردستانە بەس ئێوە هیچ نین بەڕاستی. ئێوە ئەو پیاوە نین. ئێوە لە ئەوروپاوە هاتن دوو قسەتان کرد چوونەوە کوردستان بوون بە بوون بە ئەندام پەڕلەمان باشە حەسانەتان وەرگرتووە کەس ناتوانێت قسەتان پێ بڵێ بتانە بە دادگا بە ئارەزوی خۆتان چوار قسەی قۆڕەکەن پارتی و مارتیوانە خۆتان ئەکەن بە قارەمان ئەگەر پیاوی دوو قسە مەلا مستەفا بڵێ ئەگەر پیاوی دوو قسە مەسعود بارزانی بڵێ ئەگەر پیاوی بڵێ مەسعود بارزانێکی سەرسەری چییە دامی شەخسە وەکو من قسەکەکەی پیاوی بزانم ئەتوانی نا بەم قسانەی من ئەڵێی نا بابە عەیبە ئەوە جوێنە ئەگەر بڵێی مەس مەسرور دزە یا مەسرور سەرسەریە ئەوە جوێنە وەڵا سەرسەریە مەسرور بارزانی چونکە سەدر عوسمانی ڕفاند و کوشتی سەرسەری پیاوکوژە بەڵام تۆ قەت نایەری ئەو قسانە بکەیت باشە چونکە ئەگەر ئەو قسانە منە ئیکەم تۆ نایەری بیکەی بۆیە ئەڵێ وەڵا ئارام ئەحمەد جوێنەیە ئەگینا من جوێن نادەم ئەوە حەقیقەتە کاکەم کابرا بۆ نمونە کەچەڵ ئەڵێم کەچەڵە باشە تەواو دزە ئەڵێم دزە بەڵام ئێوە قەت نایەن لەو قسانە بکەن ئێوە ماستاوچین بە مانای کەلیمە بۆیە ئەبێ لەوە تێبگەن کە وەکو ئێمەتان پێ ناکرێت منیش ئەمتوانی ملی خۆم حیزکەم وەکو ئێوە بە ڕەحمەتی مەلام سەفا و بەڕێز کاک مەسعود و بەڕێز کاک کاک کۆستت و هێرۆ خان و ئەو کاتیش بەڕێز مام جەلال گیان کاتی خۆی کە مابوو ئاوا ئەهاتمەوە بۆ کوردستان ئەبووم بە ئەندام پەڕلەمان ئەچووم بۆ هەولێر و بۆ خۆم شوقەم وەرەگرت و پارەم وەرەگرت و بۆ خۆم ئەم خوارد و خەریکی ژیانی خۆم قسە جا جایش ئەم وەڵا پارتی دزە وەڵاوە خائینە وەڵا ئەمە وای کرد ئەو قسە قۆڕانیشم ئەکرد لە حەقیقەتا باش نییە بەڵام من بۆچی ئەوانە ناکەم چونکە من هەدەفم پارە و ئەم ئەسڵ باوەڕتان نەبێ عەزیزان پێم عەیبە ئەندام پەڕلەمان بم چونکە هەستەکەم ئەندام پەڕلەمانی لە ئاستی شانی منا نییە لە ڕاستیا ئەندام پەڕلەمانی چییە باوکم باوکم بە بە گۆڕی کاک نەوشیروان پێم عەیبە وەزیر بم با باش بیزانن هەر پێم عەیبە وەزیر بم چونکە هەستەکەم وەزیری لە شانی من کەم ئەکاتەوە وەزیری کێ پارلەمانی کێ سەرلەبەری خەریکی دزی و پارە کۆکردنەوەیە کاکە کامەیە وەزیر و وەزارەت و پارلەمان و ئەلەم بابەتانەکە هەر پێم عەیبە ئەسڵەن من ئەسڵەن من شەخسیەتێکم خۆم بە سوک ئەزانم ببم بە ئەندام پەرلەمان لەگەڵ حورمەتم بۆ کۆمەڵی ئەندام پەرلەمانی موحتەرەم و باش ئەسڵەن پێم شەرمە ببم بە وەزیر چونکە وەزیری لە ئاستی پێڵاوەکانیشمان نابینم کاکە ژیان. ئەوانەی ئەچنە ئەو سیستەمەوە لە سەد نەفەر 80 نەفەری بۆ پارە کۆکردنەوە ئەچن بۆ دزی ئەچن نەک بۆ شتێکی تر لە ئەوروپاشە خۆتان بۆ بەخێو ناکرێ بۆیە ئەبن بۆ شتان بۆی پارە پێیاکەن لەبەرە بێت دەمتان دابخەن ئێوە شایانی ئەوە نین بەرامبەر بە ئێمە ڕابۆسن ئێمە ئێمە قسە بکەن و خۆتان کەن بە قارەمان دڵنیایش بن ڕۆژێ دادێ یەینەوە بۆ کوردستان کە ئەونەی نەماوە لەوێش قسەکانی خۆمانەکەینەوە سەر لە نوێ لێرەش هەر بەم زمانە قسە ئەکەین من نایەمەوە سلێمانی بڵێم مەرحوم مەلا مستەفا شتی وا ناڵێم ئەڵێم مەلا مستەفا خائینە کوردی فرۆشتووە ئەگەر پیاوی تۆش وەرە بێبێ بەس نایەری ببێ یەک دوو شتێکەتان بۆ گێڕمەوە کۆتایی پێێنم عەزیزان لەسەر مەسەلەی مەسەلەی جوێن و مەسایلی ئازادی و ئەلەم بابەتانە ڕۆژێ من پێم وایە لەسەر ئازادی قسەکردن و ئازادی سیاسی نابێت کەس بکوژرێت نابێت کەس ئازار بدرێ بەڕاستی گروپێ پێشمەرگە ڕۆژێ ئەچن بۆ لای مام جەلال ئەڵێ کە ئەڵێن مامە زەلامێکمان گرتووە ئەڵێ پشن بین بۆچی گرتوتان ئەڵێ وەڵا جوێنی بە تۆیاوە ئەڵێ جوێنی چییە بە من وەڵا پێوتوی سەگباب ئەژ لە بڕم بۆم بانگ کرد وەڵا کابرا بانگ کرد بۆ لای مام جەلال مام جەلال ئەڵێ بۆچی بەم دەڵێ سەگباب وەڵا خۆ سەگبابی بڕۆ خوافیزی بدەی ئەها یەکێتیەکان ڕەسمی مام جەلال هەڵەواسن هەموو ئەمانە یەکن بەڵام وەکو مام جەلال پێ ناکرێ مام جەلال کەسێ پێی تۆ سەگ باب زەلامەکەی بانگ کرد وتی خۆ سەگ بابی تەواو نەیکوشتووە کاکیش نەیکوشتووە من 70 80 وتارم دژی جەلال تاڵەبانی هەیە وتاری ئاگرین دەیان دەیان وتاری بەدەم هەمە دژی جەلال تاڵەبانی باشە کاکە لە تەعزیەکەیا لەگەڵ ما کل و کافر بوون لەبەر هەندێ برادەری وەکو کە ئارام قزلەری و ئەوانە سێ ڕۆژ live ەکەم دواخست ئاخری هەر قسەی خۆم کرد باشە بەڵام لێرەوە ئەیڵێم قۆنەرەکانی جەلال تاڵەبانی لە هەموو بنەماڵەی بارزانی لە هەموو مەسعود بارزانیەکان لە هەموو سەرانی پارتی لە هەموو سەرانی یەکێتی لە هەر هەمیان پیاوتر بوو بۆ شارەزاییتە کە بە هەچی ڕەخنەوە کە لە جەلال تاڵەبانیم هەیە چکە لانیکەم. کەسی نەکوشت دەست لە مەسالی قسە کردووە لەم بابەتە. کە وەختێ محەمە موکری ڕۆمانی سەگوەڕ ئەنووسێ هەرچی چەقۆ کێشە کۆ بێتەوە ئەڵێ بە مام جەلال ئەڵێ نابێ ڕۆمانەکەی محەمە موکری چاپ بکەن سەگوەڕ لەبەرەی سوکایەتیە بە ئێمە. جەلال تاڵەبانی ئەڵێ بڕۆن چاپی بکەن ئێوەی جوابی بەنەوە. ئەوە ڕاستیە. باشە بەڵام ئێوە تازە بە تازەیەن لاپەڕەکەی ئارام ئەحمە ئەسڕنەوە لە فەیسبووکە ئاخر ئەم بەیانە لاپەڕەکەم عەزیزان ئەویستم ئەوتان پێ بڵێم ئەم بەیانە لاپەڕەکەم کەوتە بەر هێرشی فەیسبووک سڕیوێتەوە جا نازانم بۆ مەرجێتەوە یان نا ئەگەر نا لاپەڕێکی تازە دروستەکەم باشە ئێوە ئێستا ژێن لاپەڕەیەکی ئارام ئەحمە لە فەیسبووکە ئەسڕنەوە تۆقیون لە دەنگی ئارام ئەحمە میدیاتان لێ حەرام کردوون کوردستانتان لێ حەرام کردوون تەلەفزیۆن ڕۆژنامە هەموو شتێکی کوردستان لەمتان حەرام کردووە تەنها فەیسبووکە کەچی هێشتایەن فەیسبووکە شکات ئەکەن بۆی فەیسبووکەی من دابخرێت باشە کاکە هێشتایەن ئەوە ئەکەن ئەوەیە ترسی ئێوە لە ئارام ئەحمەد تۆقیون لە ئارام ئەحمەد بەڕاستی بۆیە قسە نەکا ئەم بەیانی هەساون ئەکاونتەکەی منتان داخستووە و سڕیوتانەتەوە کێشەم نییە من چکە بەیانی دانیشکە دانێمەوە یا وەری ئەگرمەوە ئەوە کێشە نییە. سەی کاکە لەسەر ئەم مەوزوعە سەی کاکە هەیە ئەو کاتە حسکە بێت لە شاخێکا خەریکی هینن خەریکی شەڕن لەگەڵ یەکێتیە ئەمان لە شاخێکان و یەکێتیەکان دەوریانێن و بۆ شەڕ و ئەوانە یەکێ لە پێشمەرگەکانیش ئەڵێ کاک سەی کاکە کاکە نابێ ئەم شاخە چۆڵکەین بۆ جەلالیەکان ئەبێ ئەم شاخە بپارێزین بە خوێنی خۆمان. سێکاکەش ئەڵێ خۆ ڕۆڵە خۆ مارەی دایکمان بەسەر ئەم شاخەوە نییە، ئەم شاخە نە شاخێکی تر. خۆ مەین نییە. چونکە تەجروبەی هەبوو لە شەڕی پارتیزانی ئەوانە. شاخ چییە تۆ خۆت لەسەرەی بەکوشت. دوای ئەوەش لاپەڕەی فەیسبووک چییە؟ ئەکاونتێک. ئەم نا ئەو. ئەو نا ئەو. باشە کاکە سیانی کەم حازرە بیخەمە ڕۆژ بیخەمە دەستوری ئیشمەوە کە کاری پێ بکەم. ئێوە بۆ ناتوان ناتوان ڕۆڵی ئێمە کەم کەنەوە کاکە. ئەم لاپەڕە داخەی لاپەڕێکی تر ئەهێنم دوانی تر ئەهێنم دەی تر ئەهێنم ئەسڵن بە ناوی حسە تاقەوە قسە ئەکەم ناوی ئارام ئەحمەد هەر ئەسڕمەوە هەر بە ناوی حسە تاقەوە قسە ئەکەم هەموو خەڵک دەزانێت کە ئارام ئەحمەد ئەسڵەن لاپەڕە هەر ناکەمەوە هەر شەوی لە پەیجێکەوە قسە ئەکەم باشە چیتان پێکرێ ئێوە خۆشتان پێ ناکرێت تا کابرایەک لە ڕادیۆی ئەمریکا ئیشەکە هەتیوێکی ئێرانییە ڕۆژهەڵاتییە پاراستنی بنەماڵەی بازیان لە ڕادیۆی ئەمریکا ئیشەکە ئەم بەیانییە باسی ئەوەم کردە چووە شکاتی کردەوە لاپەڕەکە بابە تۆ سەد منیش کوژی تۆ هەر جاسوسی بنەماڵەی بارزانیت تۆ هەر دەنیئی بەڕاستی تۆ کارێکی بێ کەرامەتی بێ شخصیەتی تۆ بۆ پارە خۆ فرۆشتووە تەواو. من ئیشم وەکو شێخ ڕەزای تاڵەبانی ئیشم ئەوەیە هەرچی جاسوس و خوێڕی و پیاوی بچوک و ژنی بچوکێ هەر هەمووی ڕسوا بکەم بەڕاستی بۆی ئینسانی کورد تێبگا لەوەی کە بەڕاستی ئەبێ ئازا بێ ئەبێ ئەبێ بە مانای کەلیمە ئازا بێت باشە ئەبێ ئێوە لەوانە تێبگەن بۆیە ئەو کەسانەی کە ئەو قساناکەن تەنها فەشەل و دۆڕانتان لە بەردەستایە هیچ شتێکی تر و باش باش بیخەنە پێشێ ئیتر ئەونە مەڵێن ئەگەر پیاوی و ئەگەر پیاوی ئەگەر پیاوی ئەگەر ئێوەش پیاون وەکو چۆن بە سەدان گەنج ژن و پیاو لە کوردستانیش ئەژین دژی پارتیگەری قساکەن ئێوەش قسە بکەن زەحمەت نەبێ ئەوە بکەن پەلاماریان بدەن قسە بکەن بنووسن هاوارکەن هەموو ئەمانە بکەن لەبەرەوە ئەو قسانە بە ئێمە نەکەن بە ئێمە مەڵێن بەڕاستی من لەو زیاتر کاتتان ناگرم عزیزان و بە هەموو بەڕێزان دەڵێم ئاگاداری ئەوە بن من ئەکاونتەکەم سڕاوەتەوە بەڵام نامەم بۆ فەیسبوک نووسیوە ڕەنگە وەری گرمەوە وەرم گرتەوە ئەوا خێر عەلا خێر وەرم نەگرتەوە ئەوا لاپەڕەی تر ئامادەیە و بڵاوی دەکەمەوە و داوا لە هەموو بەڕێزانەکەم لە ماوەی 24 سەعاتە ئەدەکانتان بنێرن بۆ ئارام ئەحمەد بۆی وەرتان بگرم و سەرلەنوێ لە ئەکاونتەکەوە پەیوەندیەکانمان هەر هەبێ و بەیەکەوە بتوانین کارەکانمان بکەین و ئێمە بەوە سارد نابینەوە دە لاپەڕە داگیرکەن دەی کە دروستەکەین وەرحاڵ پەکمان ناکەوێت لە حەقیقەتا خۆ دڵی خۆتان بەوانە خۆش مەکەن ئێمە قەولمان داوە هەتا ئەو ڕۆژەی ئەمرین تێکۆشان هەروا بەردەوامە ڕسواکردنی هەرچی جاسوس و خائین و دزو درۆزنە هەروا بەردەوامە شەوتان خۆش بێت و خواتان لەگەڵ حورمەتێکی زۆرم بۆ هەموو لایەکتان هەیە هەر بژین و سەرکەوتوو بن سەرچاوان.